جەماعە سەڵتەنە بێگەشتنی یابەتی چاپتەری نوێی هیستۆلۆژی کە نێرفتیش و لەگەڵ نێرڤ سیستەمە زۆر چاپتەرەکە سیقە ناکەی کە 161 بۆ 190 پیجە تقریبا کراوە بە دوو پارتەوە ئەم چاپتەرە پارتیشان ڕێک ئەوە 15 لاپەڕەیە ڕێک پارچەکەی تریش 15 لاپەڕەیە ئیتر پارتیەکەم باسی دیڤلۆپمەنتی نێرفتیش و بە کورتیەکات نیورۆن و گلیال سەڵ و نیورۆنال ئەکتیڤیتی لە بەشی دووەمە دەسەر سنترال نێرڤ سیستەم پێریفرال نێرڤ سیستەم مۆزوعی نیورۆپلاستیستی و ریجنریشن ئەوە شتێکی کورتە باش طبعا ئەم بابەتە من نامەوێت زۆر بچمەوە دیتێڵەوە و ناشمە دیتێڵەوە بەتایبەتی لە پارت یەکەمە لە پاری دووەمە لە بریکە هیستۆلۆژی خۆیەتی دیتێل ئەڕۆین بەس لەمایە لە بریکە پێشتر لە پلەیلیستی نێرڤ سیستەم بە دیتێل باسیم کردووە لێرا زۆر بەدیتێل باسی ناکەم مەسەڵەن نیورۆن چییە جۆرەکانی چییە ئەگڵێم شەرحەکەم بەڵام دیتێلەکەشی ڤیدیۆیەک پێش ئەمەدانم ئەتوانن بۆ دیتێل سەری ئەوەکەن باش It is the human nervous system by far the most complex system in the body ئالۆسترین سیستەمە لە جسمە is surrounded by network of many billion nerve cells کە نیورۆنی پێوترێت هەمووانە یان نیورۆنەکان یامەتیدراون بە خانەی تری نێرڤ سیستەم کە نیورۆن نین بەڵام هەر یعنی سەپۆرتی نیورۆنەکانەکەن all assisted by many more supporting cell پێیان وترێت glial cell کە تقریبا 6 جۆری خان کە 4 لە CNS دویان لە PNS. Each neuron has hundreds of interconnections with other neurons, forming a very complex system for processing information and generating response. إتر بيوندين لقالكتريا هي بيونديش اللوز دروسكن يعني معلومات جوازنوا ولام أينما برحال. Nerve tissue is distributed throughout the body as an integrated communication network. وقولي وكو توركي بيوندي هموان بيوندي بيكتراوكن. إتر لروي أناتومية شون كلاسيفيكت لە ڕووی فانکشنەوە چۆن کلاسیفاکرێت ئەوە پێشتر بەیتە باسمان کردووە لێرا بەخێر دووبارەکەینەوە ئەناتۆمیکەلی دابەشەکرێت بۆ دوو مەیجر دیڤیژن سنترال نێرڤ سیستەم برین و سپاینال کۆرد پێریفرال نێرڤ سیستەم کە cranial spinal and peripheral nerves conducting impulse to and from the central nervous system ئەگەر سەنسەری بێ بۆ CNS ئەگەر مۆتۆر بێت out لە CNS-ەوە بۆ دەرەوە ئێتر سەنسەری و مۆتۆرمان هەیە لەگەڵ گانگلیاکانێنە ئێتر گانگلیاکان زیاتر بۆ مۆتۆری ئۆتۆنۆمیکە خۆی مۆتۆر دوو بەشە سۆماتیک کە گانگلیای نییە ئۆتۆنۆمیک نێرڤ سیستەم گانگلیای هەیە اینجا سەنسەریش گانگلیای هەیە کە دۆرسال ڕوت گانگلیایە باسمان کرد وەختی خۆی کە لە دیڤلۆپمنتەکە بۆچی سەنسەری گانگلیای هەیە مۆتۆر گانگلیای نییە مەبەستم سۆماتیکە بەرحاڵ ئیتر of course با بێنسەر ڕسمەکەش لەسەر ڕسمە یەکسەر فانکشنال کلاسیفیکیشنەکەش باسکەین ئیترمە central nervous system cerebrum cerebellum spinal cord و جەماعەتی brain stem و ئانە شەگرێتەوە بەرحاڵ peripheral nervous system cranial nerves spinal nerves ganglia هەتا دوای ئیتر anatomically the nervous system is divided into CNS and PNS which have theory components show in the diagram functionally دابەشەکرێت فانکشنەکە لە نووسینەکە دایناوە بەس لێرە دایناوە کە دقت بی سنسەریمان هەیە ئەیفرنت مۆتۆرمان هەیە ئیفرنت سنسەرێکە سۆماتیک و ڤیسرال سۆماتیکەوەیە کە کۆنشسلی هەستەکان وەرەگرین هەستی پێەکەین بۆ نە چاوە گوێیە پێستە ماسکولۆسکلۆسکرە ڤیسرال ئەوانەیە کە consciously perceive ناکرێت و ناوەی ئینسانە internal organەکانە motor division سۆماتیکەوەیە کە consciously voluntary مەسڵەکانە skeletal muscle autonomicەوەیە کە ئەو مەسڵانەی کە ناتوانم consciously controlیکەم بۆ منە cardiac muscle بۆ منە smooth muscle بۆ منە gland effectorەکان ئیتر autonomic motor nerves comprising what is often called autonomic nervous system all have pathways involving two neurons لەبەری گانگلیایەکی تایە periganglionic pérganglia postganglionic دوای گانگلیا لە سیمپەتیکا شتێکە لە پاراسیمپەتیکا شتێکە سیفەتەکان جیازن لە غادی خۆ باسمان کردووە ئیتر parasympathetic division with its ganglia within or near the effector organs maintain normal body homeostasis parasympathetic periganglioniki درێژە پۆستی کورتە لە کاتێکە سیمپەتیک باکسەوە periganglioniki شۆرتە پۆستی درێژە گانگلیاکە close to the CNS and control body response during emergency and excitement autonomic nervous system components located in the wall of the digestive tract are sometimes referred to the enteric nervous system ئەو ئۆتۆنۆمیکەی کە لە ناو ڕیخۆڵەیە هەیە بە دەوروبەریە ئاتەن وەکوڵی بەشێکی جیا کراوەتەوە پێوترێت ئینتێریک نێرڤس سیستەم وەکو چۆن بڵێ ڕیخۆڵە و مایدە برینێکی تایبەت بەخۆی هەیە نەک برین نێرڤس سیستەمێکی تایبەت بەخۆی هەیە پێوترێت ئینتێریک نێرڤس سیستەم ئەمە بەعام شتەکان باس کرد ئیتەڵەیە
Cells in both central and peripheral nerve tissue are two kinds. Neuron numerous long processes dendrite do axoni here and various glial cells do have short process support and protect neurons and participate in many neural activities, neural nutrition and defense of the CNS. It participate in many neural activity ama sifati jorishana ka nutrition sifati jorishana ka defense of cells in the CNS أو جوريك دريانا باشا اترما بونا مايكروغليايا أما بونا أستروسايتو سيتلايت سيلا بونا نيورال أكتيفيتي أوليغودندروسايتو Schwann cell ether neurons respond to environmental change stimuli by altering the ionic gradient that exists across their plasma membrane. طبعا همو خانيك كهربائي جوازي ايون لبيني پردەکە ناودرۆ هەیە بەڵام تەنها نیورۆنەکان کە بەخێرایی ئەتوان شتەکە بگۆڕن واتە excitable. ئێتڵێ all cells maintains هەڵێ مخەنەکان maintain such a gradient پێی ئەوترێ electrical potential بەڵام but cells کە ئەتوانن rapidly change this potential in response to a stimuli کە نیورۆن و muscle cell و هەنێک لەن ئەتوان ئەویژە بکەن پێیان ئەوترێ excitable or irritable cells. يعني همو خانيك لجسمه electrical potential هي بلام هموين action potential نية أقصى مهمة. Neurons react promptly to stimuli with the reversal of ion يكسر راستوخو يكسرها بحال كجشت threshold يكسر أجورت membrane depolarization بيرد ك generally spread from the place that receives the stimulus and is propagated across the neurons entire plasma membrane بهردو راستيا بلام ذات باراستي أجزنا أروات وكبيا بالنيوروني داي خوي. ام propagation كبوتري action potential يا depolarization wave يا nerve impulse حاجتك خو حزبيه بكردي بعربي بفارسي is capable of traveling long distance along the neuronal processes transmitting such signals to other neurons, muscles and glands. either يا نيرونك يا نيرون مسلك يا نيرون glandك by collecting اما كوكنوا analyzing and integrating information in such signal nervous system stabilizing intrinsic condition كاني بدكات بون blood pressure ببارو receptor كانا بفيجاز نيرفو glossopharyngeal nerve نيرفك ها اي باتو اي هنتو اما ياك يا بون O2 CO2 content بون لا central chemoreceptor ل peripheral chemoreceptor ديسانو با carotid body كان aortic body كان برحال اتربون pH بون blood glucose level hormone levels هموي حسابك اوانا ايشي برينا اتر within normal ranges and maintain behavioral pattern اینجا پاترنەکانی behavior انسان بۆنە خواردن بۆنە reproduction موضوعی sexual drive defense interaction with other living creatures لەگەڵ شتەکانی ترا بژین ئەمە بریتی بوو لە introduction یابەتەکەمان ئێستا یەکەم بابەتم بریتە لە development nerve tissue ئێمە nervous system طبعا زۆر بەدیتە باسمان کردو کە هەموو بەشەکان جیاوازەکانی nervous system چۆن دروستە بێت لە لانگمان باسمان کردەوە ڕۆخی لانگمان نەبوو بەڵام مەزەمەکەی زۆر ئەگەبێتە لانگمان زۆر دوور درێژە موضوعی nervous system بەڵام بە کورتیەک باسمان کردو کە چۆن دروست بێت لێرە ئەم بە کوری باسەکات کە nervous system develops from the outermost of the three outermost of the three early embryonic layers کە ectoderma ئاگادار بتۆ بەشتەی سەرەوە ectoderma nervous system لە ectoderma بێت beginning in the third week of development لە فیگەری نۆدۆ باسەکات موضوعی neurulation neurulation in early embryo طبعا of course ئەبێت بزانین کە پرۆسەی gastrulation دوای ئاین چۆن ڕۆیە چۆ تۆ gastrulation نازانی neurulation چۆنیە gastrulation بە دوایە neurulation simply ئاسانە ئەوەی کە تۆ سەردا تۆ دوو لێرت هەیە epiblast hypoblast gastrulation بیتر لە فۆرمێشنی هەر سێ لێرەکە کە ئەبێتە ectoderm mesoderm endoderm ئێدرانێک وشە هەیە ئەبێ بیرتان بێتۆ بۆ نمونە primitive streak کە دوایەکە بێتە primitive groove یا primitive note کە دوایەکە کونێکی تێبوو ئەمان و primitive note اینجا خانەکانی epiblast چۆن ئەستە ناو ئەم primitive groove و پیتەوە باشە ئەگەر چۆن ناو گروڤەکەوە چۆن ینی ڕپلیسی hypoblast دەکات و mesodermەکە دروستە بێت اینجا ئەگەر هاتوو بە پیتەکەیە بڕوا چۆن notochord دروستە بێت هەموو قسەکەی من مەبەستەکەم دروستبوونی ئەمە notochord دەبوو کە لە بینی mesodermایە ئەمە paraxial ئەمە intermediate ئەمە هەردووکی پێکەوە lateral splanchnic و somatic بوونە باشە کە splanchnic وزم لەگەڵ ectodermایە somatic لەگەڵ endodermایە با حاڵگەڵ بێکەشەمان نییە باش notochord کە لە بینەکایە ئەمەیە signal ئەیات بە ectoderm بۆەوەی کە fold دروستکە fold neural folds ئەکاتە neural folds a neural groove form from the neural plate طبعا of course من neural plate مان هەیە لەو neural plate-ەوە کە ئێستا
نیورۆلیشن ڕۆیە ئێتەکە دەکەبی ها فۆڵ دەکات بۆ ناوە تاوەکو ڕێک ئاوا لە چەکان داخرێت و ڕێک یەتە ناوە یەک تیوبی درێژ دروستەکات. Neural folds elevate and approach one another اینجا as neural folds prepare to fuse and form the neural tube and dorsal epidermis neural crystal loosen and become mesenchyme. اینجا لەگەڵ ئەوە شاکەتۆ ئەم نیورال تیوبە خەریکە دائەخرێت هەنێک خانەمان هەیە کە پێیان وترێت نیورال کرستەڵ دروستە بن تاو کاتێک کە دروستە بێت یەکەم جار تەقریبەن لە سەریوێتی دوێکە یەت بۆ لاترەڵی تیوبەکە و فۆرمی خانەی جیاواز دەکات. دەڵێ the mass of neural crystal initially lies atop the newly formed neural tube دوێکە گۆڕێت. ئێتە پێویست ناکەمە ئاوا بیخوێنەوە ئەو من خۆم باسم کە تەمەن of course بیمان نەچێت کە نۆتۆکۆرد بوو کە سیگناڵی پێیاگەدار بە باشە کە ئاوا نیورال گروڤەکە دروست بێت و دوێکە بگەنەوە بەیەک لیپەکانی و ئاوا دابخرێت باشە. ئیتر مۆزۆگە هەمی بیتر لەم نیورال تیوبەکە لە نێرڤە سیستەما دیڤلۆپمنتەکەی باسم وێرەکە چۆن دروست بێت بۆ نمونە ئەفوزەتر خۆی نیورال تیوب سپانال کۆرد دروست دەکات. بەرحاڵ سپانال کۆردەکە چۆن کاتێکە چی بەرەو سەرەوە دوێکە مێدوڵە بڵۆنگاتە دوێکە پۆنس و سێربێلەم و دوێکە میدبرین ئیتر ناوەجیازەکان مێزنسێفڵۆن مێتێنسێفڵۆن ڕۆمبێنسێفڵۆن اینجا جماعەتی سەرۆس تیلینسێفڵۆن داینسێفڵۆن بەرحاڵ ئەوە بەشی خۆەتی کاتێکە دقت بی with signals from the underlying axial structure notochord ectoderm on the mid-dorsal side of the embryo thickens as to ribbit neural plate دروستەکات. لەسەر ئەم neural plate the sides of this plate folds upward بەرەو سەرەوە and grow toward each other immediately within a few days fuse to form neural tube. طبعا of course دوایکە neural tube بەکەش تۆ کاتێکە داخرێت دوو سەری هەیە cranial neuropore لەگەڵ caudal neuropole یان anterior posterior neuropole ئەو مۆزوعی فۆلیگەست و بەرحاڵ من نامەزۆ چۆنیتەوە ئەو بخۆتان. cells of this tube give rise to the entire CNS including neurons and glial cells. ئەمە مهمە خانەکانی ئەم تیوبەیە کە زۆربەی خانەکان دروست دەکات باشە جگە لە یەک glial cell کە مایکرۆگلیایە لەم تیوبەوە نایەت. ئیتر as the folds fuse and the neural tube separates from the now underlying overlying surface ectoderm that will form the epidermis أو surface ectodermic أمينته أم neural tube جابيو يعني ما باقي ectodermic epidermis pairs دروستەکات. A large proportion of developmentally important cells ka neural crystal separate from the neuroepithelium and becomes mesenchyme. يعني كلمة mesenchyme سكة خوي epithelium خاني وصاوة كلمة mesenchyme يعني epithelial to mesenchymal transition أجول خانك. Neural cells migrate أجولا extensively and differentiate as all the cells of the PNS خانكاني peripheral nervous system دروستەکان إنجا as well as a number of non-neuronal cell type. هنا جوري بۆنێ ئێسقانەکانی کەلەیسەر نیورال کرێسەل دروستێکات یا بۆنە خانەکانی ئەدرینەل مێدوڵا دروستێکات یان خانەکانی ئینتێریک نێرڤە سیستەم دیسانەوە بەشەکە بە نێرڤە سیستەم بەرحاڵ وەرە بۆ بەشی دووەم ئەم بەشی یەکەم تەواو بوو مۆزوعی دیڤلۆپمەنتی نێرڤ تیشو هیوادارم زۆرکەم بفرۆنە یابێت ئەو پەیدەخێ چارەکی بێت باش وەرە بۆ نیورۆنز زۆر بە خێرای ئەڕۆم نیورۆن فانکشنال یونیتی هەردوو سێنیەس و پێنەسە باش هەرێک neural component have special names ترمونە neurolemma کە مێمبرێنی نیورۆنە ئیتر most neurons have three main parts زۆربەی خانەکان یا سەڵبەدێکی هەیە دندرایتێکی هەیە ئەگزۆنێکی هەیە دندرایت ڕسیوی سیگنەڵەکات سەڵبەدی نیوکلێزیتیایە و ئۆرگانلیتیایە و ئێتر شت دروستەکات و ترۆفیک سنتەرە بۆ هەموو نیورۆنەکە وەکسڵی سەپۆرتی خانی بەشەکەی هەموو خانەکات ئەگزۆنیش یەک طبعا of course دندرایت بچووکن و زۆرن بۆیکە ڕسیڤکەن لە کاتێکە ئەگزۆن ئەمیش هەر وەکو دندرایت پەلێکە بەڵام ئەمە ئۆکسۆم بڵی طبعا سیگنەڵەکە لە دندرایتەوە یەت بۆ سەڵبەدی لە سەڵبەدیەوە ئەچێ بۆ ئەگزۆن تاکە لێ سەڵبەدی دوورەکەیتەوە ئەم بەرەو سەڵبەدیەت باشەیە پێ بەستراوە ئەم یەک دانەیە ئەم زۆرە ئەم درێژە ئەم کورتە اینجا ئەگزۆن لە ئەخیرا پەل ئەیات باشە ئەمە هەموو معلوماتەکانە نامێت زۆر ئاوا بیخوێنمەوە خۆتان بیخوێنەوە تێگەن لە ئیتر لە ڕسمەکەشە ئاگاتێتی ڕسمەکەیە فیگەری سێ ئەیمان هەیە گەردیقەت بی ئەها سەڵبەدی ئەمە سەڵبەدیە بۆنونە ئیتر نیوکلیۆلەسمان هەیە نیوکلیەسمان هەیە ئۆرگنەل و تەرتیبەتمان هەیە ئەمە سۆری ئەمە دەندرایتمان هەیە کە زۆرن پەلێن باشە ئیتر بۆنە ئەمە ئەگزن هیلەکە ئەگزن هیلک ئەو بەشەیە کە لە سەڵبەدیەوە ئەگۆڕێت بۆ ئەگزۆن تاوان بۆچی ئەم گۆڕانە لێرا پێتر ئەگزن هیلک ئەمە زۆر مهمە بۆ ئەکشن پۆتێنشەل چونکە تۆ ئا لە منتیقانە زۆر ڤۆڵتج گەیدە سۆدیم چاڵ نییە ئا لێرەوەیە کە ڤۆڵتج گەیدە سۆدیم چاڵ زۆرە بێت
عنی ڤۆڵتج گەیت نشڵەکان کە زۆر بن لێرەوە تر ئەکشن پۆتێنشڵ ئەڕوات ئێترەمە ئەمەش عنی ئەگزۆنەکەش شتی خۆی هەیە کە ئەگزۆپلازم معنی کۆنتنتەکە سیتۆپلازمی ئەگزۆنە ئەگزۆلێما پەردەکەیەتی نیورۆفیبریلز ئەمە فایبەرەکانە ئیترەمەش مالینە بە دەوروبەریەوە ئیترەمە گەر PNS بێت شوان سێڵ دروستەکاتم خانە نیورۆلێمۆسایت باش ئیترەمەش ئەگزۆن کۆلاترال لە لاکانەوە بەرحەڵ ئیترەمە لە کۆتەکەوە شتێکمانی پێترێت تێلۆندەندریا واتە ئەگزۆن ترمینەڵ ناوەزانستەکەی تێلۆدەندریایە دوێکە ئەویش سایناپتیک نۆبی هەیە کە ئەکرێ ئەگزۆنەکە بێتە سەر سێڵبەدی ئەکرێ بێتە سەر دێندرایت باشە دوایشە سایناپسمان هەیە سایناپس بێتلەوەی کە ئەمە کلفتەکەیە کە لەسەر کلفتەکە نیورۆترانسمیتەر ئەڕێژرێ و ئەبەسرێ بە ڕێتەتەری دوای خۆیەوە ئەمە پریسناپتیکە ئەمە پۆستسیناپتیکە ئێترەمە دووبارەی ئەم شتانە باشە ئەوە بێتەگە دیقەت بێ ئەمەشمان هەیە کە لەژێر ئانی هیستۆلۆژیا چۆن ئەبینرێت ئەمانە هەمووی ناوکی گلیال سێڵ نەها وشەی جیانی گلیال سێڵ ئەمە پەلەکانە دی دەندرایت باشە ئەمە نیوکلێسە ئەمە ئەگزن هێڵەکە ئەمە ماباقی ئەم شتانە پێترێ ئەم گرانیۆلوشتانی ناو خانەکە بێترێ نیزل سەبستنس باسی هۆشەکەین باشە لە شوابووین لە سۆری لە شوابووین ئەلرابین ئەتر نیورۆنس and their process پەلەکانیان or nerve fiber فرقی نییە are variable in size and shape. Cell bodies can be very large ئەکری گەورە بێت 150 micrometer in diameter. Other neurons وەکو ئەوانی cerebellar گرانولار لێر ئەوە خۆی لە مۆزۆی سێربلەم باسمە بکرێتەوە چەند لێرەکەت هەیە ئەوانەی کە لە گرانولار لێرەکەیە بچووکترین خانەکانی جسمن. ئیتر neurons can be classified according to the number of process extending from the cell body ئەکرێ multipolar بێت ئەکرێ bipolar بێت ئەکرێ unipolar یا pseudonipolar بێت لەگەڵ ئەن ئەگزۆنی نیورۆن ڕسمێکی زۆرجەمان هەیە لەسەر ئەم ڕسمە گشتی تێگەیت باش کە تۆ ئەڵەی multipolar یعنی سەلبەدێکت هەیە یەک دنیا دێندرایدی هەیە یەک ئەگزۆن هەیە bipolar یەک دێندرایدی هەیە سەلبەدیەک یەک ئەگزۆنە هەیە زیاتر bipolar نیورۆن لەو شوێنەیە کە حاسەکانی ئینسانی تایە بۆ نە بینین بۆ نەبیستن بۆ نە مەسەن بۆنکردن باشە ئەوانە هەمووی bipolarە ئیتر تۆ هینشمان هەیە unipolar یا pseudonipolar کە سەلبەدێکت هەیە کە دوو پرۆسی هەیە central process کە بەرەو central nervous system ئەمە بەشی spinal cord ئەڕوات باشە ئەمەشانێک کە پێریفرال پرۆسە و ئەمە تقریبان سەر سکینەکەیە ئەمە زیاتر بۆ هەستەورەکانی پێست و بۆ نەپەین و تێمپریچەر و تەچوانەیە مۆزۆی پاتوەکانی ئەوە دانێکمان هەیە کە زۆر سیرۆسەمەرەیە ئەن ئەگزۆنی نیرۆن ئەمە ئەگزۆنی نییە نیرۆنێکی سیرۆسەمەرەیە بەس سێڵبەدی و دێندرایدی هەیە کاتەمە ئەکشن پۆتێنشیل دروست ناکات بەڵکو تەنها ڕێگولەتی ئەلێکتریکال ئەکتیڤیتی خانەکانی دەوروبەری خۆیەکات ئەمە ڕسمە تەواو لێر شاگەر خۆت بیخوێنیتەوە تەواو تێگەیت کاتە multipolar one axon and two or more dendrite are the most common ئەمە زۆر باونەمانە bipolar one dendrite one axon comprise the sensory neurons on the retina بینینگ olfactory بۆنکردن and inner ear بۆ بیستن و ئەگەر باڵانسیشی تایبێت باش unipolar یا pseudonipolar include all other sensory neurons کە single process bifurcates close to the pericardium يعني جابتو bifurcation جابونەوە بە دوو لایەکە ئەتر لایەکان longer branchەکە extended to the peripheral ending بۆ سەر پێسەکە و ئەدەرەکە بۆ سینەس بۆ هینەکە ئەمە زیاتر لەکوێ هەمانە pseudonipolar نیرۆن لە dorsal root ganglia باش ئەن ئەگزۆن نیرۆنەکەمان هەیە کە many dendrites but do not through axon do not produce action potential but regulate electrical change of the adjacent CNS neurons either because the fine processes emerging from the cell body are often seen in sections of nervous tissue it is difficult to classify neurons structurally by microscopic inspection لەبەری کە تۆ ناتوانی پرۆسەکان ببینیت کە تۆش پرۆسەکان نەبینی ناتوانی بە مایکرۆسکۆپ بڵێ کە ئەمە کام جۆرەیانە باشە ئەتر nervous components can also be subdivided functionally تازێت بۆ functional division کە sensory neurons afferent receiving stimuli from receptors throughout the body motorman هەیە efferent sending impulse to the effector organs وەکو muscle fiber gland ئیتر somatic motor nervous under voluntary control و innervated sacral مەسلەکات و گانگلیای نییە autonomic control involuntary unconscious activity gland و کاری مەسڵ و سم مەسلەکات و گانگلیای هەیە interneuronمان هەیە کە لە بینەکەی لە سانەوە و نۆی نیرۆنەکانی جسم interneuronە کە relationshipی نیرۆنەکانی تڕێگەخەنە establish relationship among other neurons forming complex functional networks or circuit
سوور دروستەکەن. ئیتر in the CNS most neural pericardia occurs in the grey matter سێکە قسەیەک زۆر مهمە کە تۆ ئەڵی grey matter یعنی سێڵبەدی کە تۆ ئەڵی white matter یعنی ئەگزۆن کەواتە ئەو شوێنی کە تۆڵی grey white matter ئەمە تەنها پێش سێکردنی مایکرۆسکۆپ و هەر شتێکی وردەکاریە بەس تۆ بە چاوی گەورە بە چاوی سەر کە تۆ ینی بۆنە برێنە بینی برین سەرەکی برین هەن شوێنی ڕساسیە تاریکە نشونی هەیە ینی ڕووناکە ئەوانی کە تاریکن سێڵبەدیە و پرۆسسکردن و ئەنالایز و ئینفۆرمێشن لەویایە ئەوەی کە وایتە ئەنالایزیتیان نییە بەس تەنها گواستنەوەیە وایرە بۆچی وایت مەتەر بە تەنها گوازنەوەیە لەبەری کە ئەمە ئەگزۆنە بۆچی ئەگزۆن سپیە لەبەری بانشی دی لەسەرە وەسەلام ئیتر ئەم موشانە کە گرێوایتە general appearance unstained tissue یعنی تەنها بە چاو بێنراوە ئیتر in PNS cell bodies are found in the ganglia and in some sensory regions وەکو olfactory mucosa and axons are bundled in nerves ئیتر لە پێنجشا ینی سەڵبەدی گانگلیامان هەیە لە هەنێک sensory regionشا olfactory وانە پێیانتر nerves باش طبعا of course تۆ لە سینس شاپێتە پێوترێن نیوکلیای ئەمە زۆر مشتێکی مهم نیە بەرحاڵ پارکینسمان هەیە کە slowly progressing دیۆدەرەکە ئەفێکتی muscular activity characterized by tremors reduced activity of the facial muscle loss of balance postural stiffness ئەمە نەخۆشی پارکینسن زۆر شتێکی باوەیە باسیەکات ئیتر is caused by gradual loss by apoptosis dopaminergic نیرۆنەکان لە سبستێنشن ناگرا مۆزۆی بەیزل گانگلیا باشە ئیتر بۆ بەساکە تۆ بەیزل گانگلیا لەکوێی سنترال نەرڤس سیستەما هەمانە لە بری لە سێریبرما اینجا چەند نیوکلیایە ها لە وشەی سێڵبەدی و ئەگزۆن ئەمانە تێگەێنێت ئیتر نەخۆشەکە چۆن تەزەکری بە L-dopa کە L3,4 dihydroxy phenylalanine a precursor of dopamine that augments the decline production of this neurotransmitter ئەمە تقریبا نیورۆنز ینی شتێکمان لەسەری وت ئێستا لەسەر پارچە جیاوازەکانی نیورۆن کە سێڵبەدیە کە دێندرایدە کە ئەگزۆنە ترها زۆر بە کورتی باسەکەی نامێ زۆر دیتەوە تقریبا شتێک زۆر باس کردووە ئیتر سێڵبەدی contain nucleus و surrounding cytoplasm exclusive of cell process ئەگەر تۆ ئینەکان لابێت cell processەکان ئەمە وەکو چی ئیشەکات وەکو trophic center سنتەری سەپۆرتە producing most cytoplasm for the processes inter most cell بەمەستیوەیە کە cytoplasm بۆ دندراید و ئەگزۆن دروستەکات ها ئەگزۆپلازم لە سێڵبەدیەوە هاتووە ئەگەر تۆ سێڵبەدی نەمێنێ ئەگزۆنەکەش دیجنەرێت دەبێت ئەوەیە لە خۆرباسی کە تۆ ئەگەر ئەگزۆنەکە سێڵبەدی لەگەی تۆ ئەگزۆنەکەش لەلایەن مایکرۆگلیەکانەوە تێکەشکێنرێت تووشی دیجنەرێشن نەبێت چونکە پەلەکان بە بێ سێڵبەدی ناتوان بمێننەوە سەپۆرتەکان لە سێڵبەدیە بۆیەت ئەو قسە مهمە Either most cell bodies are in contact with a great number of nerve endings convene excitatory or inhibitory stimuli generated in other neurons. Nerve ending هي كأكره يعني excite كات يا أكره inhibit كات. ببيت زوج نيرونك هي. أجر نيرونك inhibitory بيت inhibitory نيرونا excitatory بيت excitatory. A typical neuron has an unusually large eochromatic nucleus with a prominent nucleolus كألي eochromatic nucleus يعني من دائم لإكسبريشنايا خريكي دروسكني يعني بروتين و translation كاتله indicating intense synthetic activity زور شركاني شغال إذا cytoplasmic pericardia often contains numerous free polyribosome and highly developed rhabdomyoplasmic reticulum هاي كبيموتي نقطة كان بيانتر النيزل بادي أو سيدرا باسيقات indicating active production of both cytoskeletal proteins and proteins for transport to secretion طبعا تو cytoskeleton هي النوخانية of course بو قواس نوشتا كان أكتينو intermediate filament كان إنجا protein بو transport to secretion وإن كاينزين داينين اتبار حال histologically these regions with concentrated ER and other polysomes are basophilic تاريخ دركون and are distinguished as chromatophilic substance patiently nasal substance patiently nasal body هر نوعی که تو خود پیت خوشه اترما اگر دقتی باشی آراسته که با دوروبری النيوكليوس چون تو رافين دوبلازم رتیکلم کاته کاشتیک ل بون امارنیک لنيوكليوس وید دروا یکسر ایبراز سر رافين دوبلازم رتیکلم بود دوروبریاتی اتروش تکان زود دوباره که چون لکنی لکانو يعني يندروا برحال. The amount of this material varies with the type and functional state of the neurons and is particularly abundant in large nerve cells وكو motor neuron لبروي كزور قوري لبروي كزور PVC با يعني سبورتا زيتر لما نابيندت كمسا حين لريا
motor neuroneka کە زۆرشی تایە ئێتر Golgi apparatus is located only in the cell body but mitochondria can be found throughout the cell and usually abundant in the axon terminal ئەڵێ Golgi complex لەناو cell body-کایە بەس mitochondria لەلایەن پرۆتینەکان کە بۆ ترانسپۆرتن مایتۆکۆندریا کاینەزین ئەخەتە سەر شانی بەسەر شانی خۆی ئەیبات بۆ ئەگزۆن بۆچی ئەوە بۆ ئەگزۆن لەبرێکە تۆ لە ئەگزۆنا نیۆرۆترانزمیتر ئەبێ دروست بکرێت کە تۆ مەسەڵەن کاتێک کە بۆنە ئەسیتایل کۆلین دروستە بێ تۆ ئەسیتایل کۆئەکە لە کوێ بۆیەت ئەستال ها ئەو کارە بەسوساتی ئەو زۆرش دوبارەکەمەوە تۆ ئەو هەمووە ینی ئەستال کۆئە هەیە لەگەڵ کۆلیناتێکەکەیت مایتۆکۆندریا نەبێت چۆنی شەکات باشە ئەوە ئیتر in both pericardia and process قسەکەمان چی قسەمان لەوە بوو کە مایتۆکۆندریا لە ئەگزۆن ترمینەڵا وەکو سەپۆرتێکە بۆ نیۆرۆترانسمیتەر و ئەو شتانە بۆ دروستکردن ئیتر in both pericardia and process microtubules actin filaments and intermediate filaments are abundant ئەوە تر خۆتان کە بۆچی ئەمانەی سفەدان چێکە ئەم سایتۆسکەلتانە ئیتر with the latter formed by unique protein subunits called neurofilaments نوەستی intermediate-ەکەیە هاڵێ intermediate filaments are abundant کە intermediate filamentەکان چۆن دروستە بن by unique protein subunitەکان پێوترێ neurofilament ئەی دەقە عەفو بە تۆزێک ڕووناکیەکە زیاد بکەم چاوم نابینێت ئیتر cross-linked with certain fixative and impregnated with silver stain neurofilaments are also referred as neurofibrils by light microscopists ئیتر کاتێک کە تۆ بە silver stain یعنی سیلڤەر خێتە ناوینەکەوە تۆ ئەو زەین کە دوێکە باسەکەین کە تۆ شانەکانی نێرڤەستیش و بە سیلڤەر ستین ئەبینرێت ها قاوەیە ئەم نیۆرۆفیلمنتانە پێشەوترێ نیۆرۆفیبرل باشە ئێستا فایبرەکانیش سێرەکەین فایبرەکان خەمتان نەبێت باش some nerve cell bodies also contain inclusions of pigmented material وەکو lipofuscin consisting of residual bodies left from lysosomal digestion ئێترەوە تۆ بێبزانین کە intracellular accumulation و inclusionەکانی ناوخانە چییە lipofuscin لە ڕۆبینسە باسمان کردووە وەرە بۆ dendrite ئەمانە usually short small process emerging and branching off the soma it is usually covered with many synapses dendrites are the principal signal reception وەرگرتنی سیگنالە and processing site on neurons process کردنەکەی بۆ سەر بەدێکە ئیتر the large number and extensive arborization of dendrite allow a single neuron to receive and integrate signals from many other nerve cells لەبەرێک ئەمانە زۆرن ئەکرێ یەک نیۆرۆن لە چەند نیۆرۆنێک یعنی لە چەندەها نیۆرۆنی جیاواز سیگنال بگرێت for example up to 200,000 axonal ending can make functional contact with dendrites of a single large Purkinje cell of the cerebellum ئێستا ها باسی سێڵێکی گرانیولەر لێری سێرەبێلەمان کە چەند بچووکە وەرە بۆ پرکنجی سێڵ کە لە سێربێلەمان چەند گەورەیە ئەڵێ لە 200,000 ئەگزۆنەوە یەک خانە 200,000 ئەگزۆنی بۆیێت تاوان سێربێلەم ئەگەر بزان ئیشەکەی چیە ئەزان بۆچی یەک خانە 200,000 ئەگزۆنی بۆیێت مەسەن لە سێربرەمە بۆیەت لە سپان خۆردەوە لە خوارە بۆیەت لە خوارەوەیەت شتی بۆیێت لەسەر ڕۆشتی بۆیێت یەک ئەنەلایز و یەک تەرتیباتێکە سێربێلەم ئیشەکی جوانەکات ئیتر unlike axon which maintain nearly constant diameter dendrite become much thinner as they branch إذا أكزون تقريبا يعني diameter كي ناقورة هر همان أستوري وهني هي بس أم يعني تنكتر بنوكاتك كزت branching with cytoskeletal elements predominating in these distal region الأخير كنا وايليد بس cytoskeleton منتوا عشان in the CNS most synapses on dendrite occur on dendritic spine موضوع dendritic spine چیه اول فيجين و پنج اوش داره که ها قد قلبي dendritic spine بس تي ام پلوردانه مثلا مونو تو dendritic هي پلیا امیش پلیا پل زور وردگان پێمترێ dendritic spine ئەڵێ سایناپسەکان لەسەر ئەو سپایانە ڕۆیان ئێتر which are dynamic membrane protrusions along the small dendritic branches visualized with silver staining ئێتر ئەمە حاڵە چی ئەمانە زۆر داینامیکن ئانی زۆر ئاجوڵن لەسەر سمۆڵ برانچەکان ئەمان برانچێن کە بە سیلڤەر ستێنینگ لێرە ئەبینرێت باش ئیتر ئەمە گەری قەت بەی ئەمە سێڵبەدیە ئەمە دندرایدێکە ئەمە سندەدانەکان برانچەیە دنیای برانچ ئەمەش برانچی زۆر وردە ئیتر ئەمە لە شوایە لارج پەرکنجی نیۆرۆنەکە کە سیلڤەر ئیمپرێگنیت کراوە کە یعنی سیلڤەری تێکراوە و بە سیلڤەر ستێن ئەبینرێت باش ئیتر ئەنستەدی It is visualized with silver staining
and studied by confocal or electromicroscopy. Electromicroscopy بۆشتی زۆر وردەکاریە. ئەی بیرتەن ماوە confocal microscopy بۆ چی بوو؟ اینجا confocal microscopy لە light microscopy چ کێشەیەکی حەلە کرد؟ با خۆم بیرتەن بێنمەوە. ئێمە لە light microscopy واز لە confocal بێنە. بەعام لایتێکی زۆر پاس ئەبوو بەس بەناو سێکشنەکەیە. لایتێکی زۆر. لایتەکان کە پەشوڵاو بوونەوە ڕێزۆلوشنی شانەکەی زۆر جوان دەرنەخست. بەڵام کۆنفۆکل شتێکی لەم شازە بوو کە لایتێکە هاتە خوارەوە مەسەن دوێکە بە لێنزێکە ڕۆشت لێنزەکە دووبارە ئەیایەوە اینجا تەواو ئەیا لەسەر سلایدەکە بەرحاڵ کۆنفۆکل ئەو بوو کە پۆینت بە پۆینت هەموو پۆینتێک وێنە ئەگیرا یەک پۆینت یەک شوێن نقطە بە شێوازێک ڕێزۆلوشنێکی جوانی پێیان بەرحاڵ بۆ شوازە ئەبینرێت باش ئیتڵێ dendritic spines serve as the initial processing site for synaptic signals and occur in vast number. جبران زورا يكمين ورقرتين signal لمن الروايات. It is estimated to be on the order of دبتواني چوارده for cells of the human cerebral cortex. Cerebellum cerebral. It is the dendritic spine morphology depends on the actin filaments and change continuously as synaptic connections on neurons are modified. كاتك synaptic modified أميجا قرت. It changes in the dendritic spine are of key importance in the constant change of neural plasticity that occurs during embryonic brain development and underlines adaptation, learning, memory, post natally. طبعا موضوع النيوروبلاستيسيتي زور موضوع مهمة موضوع كاش بيتلم dendritic spine كزورها لريا معلومات تازيلة كتبها كاين ترى زور باز نكراوه أو دك الأخيرة موضوع النيوروبلاستيسيتي دوباره كينو وربو axon. Most neurons have only one axon, typically longer than its dendrite. Interaxonal process vary in length and diameter according to the type of neuron. إما تزور neuron منزورة. برحال interaxons of the motor neuron that innervate the foot muscle have length of a nearly meter. تو كاتك motor neuron كت هي لبشته ولا سبان خورده وبتشي بو مصلحي قاجي خوارو يزور دريجة متركة. Large cell bodies are required to maintain these axons. وقلت مانك تو cell body پەلەکانی ئەهێڵێتەوە support یانەکات which contain most of the such neurons cytoplasm یعنی سایتۆپلازمەکانی ئەگزۆن سایتۆپلازمی ئەگزۆن لە سەودەکە بووی هاتووە ئیتر پلازمە ممبرێنی ئەگزۆن پێوترێ ئەگزۆلێما کۆنتێنتەکەی پێوترێ ئەگزۆپلازم axons originate from a pyramid shaped region لە پێریکارن پێوترێ axon hillock کە axon hillock just beyond which the axonema has concentrated طبعا تقريبا تكتوز لجير سبدكويا كالريا axonema بوش بدري axon hillock لريا ك concentrated ion channel كion channel كان خست بنوا that generate action potential لريا كشتاك روايات كأجابة threshold كا إتر at this initial segment of the axon the various excitatory inhibitory stimuli impinging on the neuron are algebraically summated موضوعي كوكنوية موضوعي EPSP excitatory postsynaptic potential legal inhibitory postsynaptic potential موضوع كيف تلا Nernst equation legal Goldman equation دوباره اشتكى it resulting in the decision to propagate or not to propagate عشان a nerve impulse it inhibitory زالبت not to propagate أجر يعني excitatory زالبو propagate it axons generally branch less profusely than dendrite branchين بس كم تلا dendrite بلام الأخيرة كان يعني برانشين but do undergo terminal arborization terminal يعني لكوتايو إت برانشين كبيان تري هين دنشي تيرودندريا ها بمش هذا axon terminal شيء بيوترت إتريا ناوي تريشي بيالك عليه axons of interneuron and some motor neuron also have a major branch called collateral of course جيجا الأخيرة كا هنك هنوان هي انترنيرون جيجا لمخيرة هنك هنوان هي نيرون ككولاترالي هي أكزون كولاترال يعني ها خوي كولاترالين الفرع باشا فرعي ليبتوا قد يقضي هذا هنك موتور نيرون يا هنك انترنيرون كولاترالي هي that end at small branch with synapse influencing the activity of many other neurons. Each small axon branch ends with a dilation called terminal boton كأم كوتايا contacts another neuron or non-nerve cell at a synapse to initiate the impulse in that cell. خاين داتو أقدركاتو. الأخير شا synaptic node بيوتريت كش عينين axon terminal يعني synaptic node لازم synaptic node بيوتريت. أو تها هاي خوي synaptic node. باشا
ئەوە با بەردەوامین ئیترڵین ئەگزۆپلازم contain mitochondria microtubules neurofilaments microtubule جیازە لەگەڵ neurofilament کە intermediate microfilament جیازە لە microtubule ئیتر and transport vesicle but very few polyribosome or cisternae of raffinoplasmic reticulum can feature that emphasize the dependence of the exoplasm on the pericardium مادەم raffinoplasmic reticulum کەمە کاتەشت بە خۆی دروست ناکات ڕایبۆزۆمی نییە شت بە خۆی دروست ناکات ئەم فیچرەیە کە واکە لە ئەگزۆن دیپێند کاتە سەر سێڵبەدێکە گینا ئیش ناکات ئەگەر ئەگزۆنێک severed from the cell body a residual part quickly degenerates and undergoes phagocytosis ئەگەر سێڵبەدەکەی لێ بقرتێنیت وەکووا بە ملی بقرتێنیت یەکسەر ئەمەی کەمێنێتەوە بەس کلەکەی و کلەکەش بێ سەرەکە ناژی ئەمە ئەگەر خۆتان سێچکەن شتێکمان هەیە بترێ Wallerian degeneration کاتێکە مەسەڵەن لە حاڵەتی سوتانە نێروێکە هەندێکەوە هەیە هەست لەو شوێنە نامێنێت مۆزۆکە یا بۆ نەشکان یا بۆ نەعازێتێکی ئەو مەنتیقە نێروەکە بێت پێوترێ Wallerian degeneration دوێکشە لەبەرێکە دەتێت لە خۆی لە پێریفرال نێروەکان ڕۆیە Wallerian degeneration followed by regeneration کە regenerationەکە شوانسەرەکان بماوەی چەند هەفتەیەک چاکە بنەوە دوایەکە باشە ئەوە بەدەرێکی خۆم کەی بوو لە کرێکاری شتێک کەوتوو بەسە تەسیا ئەنی ئەسقان دەروەردی لێو بوویۆ هینی مابووە بەس تەنها ئەنی پلاتیان تێکرد بوو ئەوی یەکەم جار هەستی تیانەما بەس هەستی پێەکەم ئەترەوە مۆزوعی دیجنریشنەکەی لەمەشما هاتوو ڕۆی باش ئیتر lively bidirectional transport of molecules large and small occurs within the axon molecule large و بچووک ئیتر ئەگەر ڤێزیکڵە بێت نیۆروترانزیتەر بە شتێ بێت یان ئەمە ئەگەر بچووک بێت یان بۆ منە ئەگەر گەورە بێت مایتۆکۆندریایشی گەورە ئیتر organelles and macromolecules synthesized in the cell body move by anterograde transport and a positive direction لە سەلبەدیەوە بەرەو axon terminal by kinesin کەمە جۆرێکی مۆتۆر پرۆتینەکانن from the pericardium بۆ synaptic terminals retrograde بەعکسەوەیە negative direction بۆ دواوە in the opposite direction along the microtubules via dynein کە carries certain other macromolecules وەکو material taken up by endocytosis هەنێک جۆری ڤایرۆس و تۆکسین ئادی سێرچکەن بۆ ئەو ڤایرۆسەی کە یعنی هینە بە نیورۆن هەڵەگیرێ بە ئەندۆسایتۆس ئەم داینە ڤایرۆسەکە ئەبات بۆ نیوکلیەس ماوەیەکی زۆر لەناو نیوکلیەسا بەهین ئەمێنێتەوە بە دۆرمەند ئەمێنێتەوە دوایەکە لە پڕێکە ئەگەر ئیمیون دیفیشنسیەک یا بۆ نەشتێ ڕووبە ئەم ڤایرۆسە ئیشێکی خۆیەکات ناوی ڤایرۆسەکە نامێ لەسەر زمانم بێڵێم نامێ حەز ناکەم بێڵێم بۆ خۆتان جێڵم پسەکەن ChatGPT بڵێ ئەو جۆری ڤایرۆسە چییە which type of virus کە by dyning proteins ئەنی ترانسپۆرت دەکرێت بۆ نیوکلیەس ئەستە لاتنسی پیرێدۆ دوایەکە ڕیئەکتیڤیتە بێتەوە ئەوە بۆ خۆتان جێڵم خەریکە ڤایرۆسەکەی سەر زمانم خۆم ناگرم بێڵێم بەرحاڵ from the بۆ خۆتان جێڵم from the periphery to the cell body ئەوە زانیمان ئێتر retrograde transport can be used to study the pathways of neuron بۆ زانینی پاثوی نیورۆنەکان مهمة if peroxidase or another marker is injected into regions of the axon terminal it is later distribution throughout the neuron serving such region can be determined histochemically ئەمە چاپتێک باسمان کە تۆ مثلا peroxidase یا هەر ماکرێکی تر بیخیتە ناو ئەم شانەیەوە دوای چەند سەعاتێک شانەکان لە کاتی جیازە بگریت جوڵەکە بەرەوکوێ چوو بوو تقریبا پاثوەیەک ئەزان لە کێوشتەکان بۆ شۆڕات ئەو دووبارەیە ئیتر ئەنتێرۆگەیت و ڕێترۆگەیت ترانسپۆرت both occur fairly rapidly خێرایە 50 بۆ 400 میلیمتر لە ڕۆژێکە میلیمتر per day a much slower anterograde stream and here moving only a few millimeters per day involves movement of the axonal cytoskeleton itself يعني خۆی خێرایە ئەگەر خاو بێ ئەوە دیارە سەتۆسکلتنەکە خۆیەتی خۆی ئەباتە پێشەوە ئیتر this slow axonal transport corresponds roughly to the rate of axon growth کەواتە ئەگەر خاو بێت ئەوە ئەگزۆنەکەیە خۆی گەورە بێت گەورەبوونی ئەگزۆنەکە خاوترە بەڵام گواستنەوەی شت بەسەریا خێراترە ئەوە خۆیان تێبگەنەوە ئیتر مۆزوعی نێرڤ ئیمپۆلس دووبارەیە ئەکشن پۆتێنشەل بە دیتەڵ باسمان کردەوە کە تۆ سۆدیەم پۆتاسیەم پەمپ و ڤۆڵتێج گەیرت سۆدیەم چناڵ و ڤۆڵتێج گەیرت پۆتاسیەم چناڵ و لێرە بە تەنها
بخيال باركينو. A nerve impulse or an action potential travels along an axon like a spark moves along an explosive fuse. نعم عم تشيو أم نمونة. It is an electrochemical process initiated at the axon hillock. كاتسيكا. Electrochemical process الأxon hillock تسبيقات. When other impulses are received at the cell body or dendrite meet a certain threshold. كاتك cell body يا dendrite وريجريت أجابة thresholdك جش بأجزين هلك كthresholdك mostly وبي هنا جورة وبي بخانة وابزم للنيرونا نيجاتيف حفتا resting membrane potential خوي نيجاتيف شو سبين جلين كشمانية إذا تقريبا threshold سالب تشلو بينجا تقريبا ناقص بيست بيوسك دابزت باش دابزين مثلا نوك برز بنوا يعني تشوكتو هتاكو نيجاتيف دابزه أو برز بتو anyway أجر با نيجاتيف بيست برز بيو بعدين بلس بيست او ثريشولد او ثريشولد بس بيك يعني بس بيك تو اكشن بوتنشال بخير بروا اتما جرافيكا تو زغها او خاوز برز بتو بوم نگر ما نيجاتيف شوس بينج بت اما نيجاتيف شل بينج بت حتى اكو ايراتو مش هذا دوكا اشتا هايبر بولاريزيشن تقريبا تا نيجاتيف حفتايتو يتبدو ياكل سنو برز بتو بمشي هذا يتو دخول خوارترو هايبر بولاريزيشن دوكا ريبولاريزيشن ديبولاريزيشن امشتانا طاولتي ناكان زو دوباريه. The action potential is propagated along the axon as a wave of membrane depolarization produced by voltage-gated sodium potential in the axolemma that allow diffusion of these ions into and out of the exoplasm. أما أجر مايلين هبي مايلين بمنا تو هنا قد هي بمنا هناك بمنا شوانس هناك شوانس يلا سوري أما أكزونك باشا أما مثلا بون أكزون سوري أما مالين شتيكا لازم بقسم بونات أما مالين شتيكا باشا أقدر دقت بي أما مالين شتيكا خيراي هنزا وقت أكشن بوتنشال بيوتري سالتري كوندكشن إتر بكورتكي أكشن بوتنشال ليرو جامب كابويرا مش هذا جامب كات بو شنك تو ليريا لانيك ألوشونيك مالين شتيكا هيج شنالك النية بكورتكي وەکو وار ئەم وارە کە ئینسولێتی سۆری پلاستیک شتێکاتێک کە ئەیپێچی بە وایرەکۆ ئەمە خۆی کارەبا ناگەنێت بەس یارمەتی گەیاندنی خێرا ڕۆشنی ئەلەکترۆن زیاوەکات ئەو مۆزوعی کارەبا ئەمیش وایە کارەبەکە تاوەکو مالنشی زۆرتر بێت ئینسولێتێکات و خێراتە ڕات بەرحاڵ ئیتر The extracellular compartment around all regions of the neuron is a very thin zone immediately outside the cell that is formed by enclosing glial cell that also regulate its ionic content. ترى بقول تكي extracellular component كاني أم نيرون كان زور تسكا يعني خوي extracellular يعني ماتريكسي nervous system connective tissue نيا قدربه nervous tissue خوي أو تنهاشونه ك connective tissue تانية. إتر nervous tissues glial cell am glial cell که ionic content دبینه که با نیرون کن آیا موضوعی supportive که ایتر in unstimulated neuron ATP dependent cytoplasm pump and other membrane proteins maintain an exoplasmic sodium concentration که only 1/10 of the outside of the cell and potassium levels many times greater than extracellular concentration بکورته که potassium لناو خانه زوره sodium لدری خانه زورتره يعني لناو خانه potassium زوره sodium كما لدري خانه sodium زوره potassium كم ترى انتر this produce a potential electrical difference across the exolemma about negative 65 ملي فولت انتر موضوعي او نيجاتيفه بيتي له بروتين يعني كناش ندرو تو انجاهين شو هي ليكي potassium channel كدايم potassium ندروا انجا او كارني كواكن ليك ناو نيجاتيف بيت او كاريا sodium positivity كما inja negativity زورا with the inside negative to the outside this different put resting potential إتر زوربي local anesthetic are low molecular weight molecules combined by voltage gain potential of the exolemma نحن كصدم سجورة موضوعي سركركان أنا مثلا هنا بكاري بهوش كردنا ومش هذه شغلات بنونا local anesthetic ويك مثلا مونتو بنجي موضوعي local إتر ويكا صدم channel blockade كسكاست بشن ناكت. إتر when threshold for triggering an impulse is met channel كاني axon initial segment أكرينو and allow a very rapid influx extracellular sodium إتر راست خو activation gate كريتوا لقليشات potassiumيش
گیتەکەی ئەکرێتەوە بەڵام کرانەوەی سۆدیم چاڵنەکە زۆر خێراترە بەگلی پۆتاسیەم ئەمە دووبارە شتانە بڕۆن لەو لاسەریکەن لە ڤیدیۆکانی ترا باسمان کردوێتە لە تا هۆگا بە پۆزیتیڤ سی دوێکە کە ینی کە دیپۆلایزیشن ڕوویە یەکسەر بە دوایە ڤۆڵتجگەی سۆدیم چاڵن داخرێت و پۆتاسیەمەکرێتەوە یەکسەر ریپۆلایزیشن دەست پێکاتەوە. The cycle of event occurs in less than of 1 millisecond. Depolarization stimulates adjacent portion of the axolemma to depolarize and return immediately to resting potential. ئەمە نیرۆنەکە دوای خۆی خاتە ئیش بەش خۆ من ناڵم سیری ئێتە بۆ هێرە سیری ئادی سیری نەزم بۆچی لە پرێکا ئەمینە خۆی تێکەچێتم فایلە خۆی نەموتۆ سیری باش ئەمە خانێکی نیرۆنە خانێکی نیرۆنی خۆی دوای خۆی ئەکتیڤ دەکات ئەمیش دوای خۆی ئەکتیڤ دەکات ئەم کە ئەوی ئەکتیڤ کرد ئەم صح خۆی ریپۆلارایز دەبێت ئەم ئەو ئەکتیڤی دەکات ئەم صح ئەم ریپۆلارایز دەبێت ئەها دایم شتەکە بۆ شازە زنجیرەکە بەردەوام بێت after a refractory period also measured in millisecond the neuron is ready to repeat this process and generate another action potential. refractory period دوەیە کە یعنی ماوەی نویستن ئێتر لێرەیە تۆ نیرۆنەکە ناتوانێت ئەنی action potential بنێرێت ئەتر دوای ماوەیە کە ئەمیش تاو چاکە بێتۆ sequenceەکە زنجیرەوە دووارە بێتەوە. Impulse arriving at the synaptic nerve ending promote the discharge of stored neurotransmitter that stimulates or inhibit action potential in another neuron or non-neuronal cell. ئێتر مۆزووی synaptic communicationیش دووبارەیە بە هەرێک ڕسمەکە بۆتان باسکەم چیت هەیە تۆ ئەمە action potential هات گەشتە axon terminal ئێتر تۆ مایتۆکۆندریا هەیە مایکرۆتوبیلی سیتۆسکلتن هەیە نازانم ڤێزیکڵە هەیە کە ئێستا کۆلینی تایە بۆنونە ئێترمەش پۆستسیناپتیک نیرۆنە باوا دەبین کە ئەمە مەسڵێکە باشە لەبەر کە مۆزۆکە ئێستا کۆینە باوا دەبین کە ئەمە نیرۆماسکولۆ جەنکشنێکە باش ئەتەکاتە کە ئەکشن پۆتێنشیەل ئەگات بە مەخیرە طبعا of course وتمان کە مثلا سۆدیەم ئەکرێتەوە دوای خۆی کاتەوە ئەم خۆی داخرێت دوای خۆی کاتەوە شازە بەوەردامی ئەڕوا گەشت بە کالسیەم چناڵ ڤۆڵتجگیت کالسیەم چناڵ کە کرایەوە ئەها ڤۆڵتجگیت کالسیەم چناڵ کالسیەمەکان هێنە ژوورەوە کالسیەم خۆتان زانکە ئیشی چییە دایم ئیشی ئێکزۆسایتۆسیس بووە کەواکە لە ڤێزیکڵەکان ینی سنێر پرۆتینەکان ڤی سنێر و نازانم تی سنێر ئەوانە جوینەکە ئەنی ڤێزیکڵەکە جوینەکە لەگەڵ مێمبرینەکەیە بۆی کە نیورۆترانسمیتەرەکە بڕێژرێ اینجا لەسەر ئەم ڕێستەری خۆی ئیشەکات کە لە مۆزۆی نیورۆماسکولۆ جەنکشنە ڕێستەرەکە پێوترێ لایگەن گیرت ئایان چناڵ ئەگەری خەڵبی ئەمە گەیتەکە هینەکەیە لاگەنتەکەی کە بەشنی خۆی بەسرێت کە پێی بەسرا یەکسەر گەیتەکە گە خۆی ئەوە قەپات بێت ئێستا هەنگێکی خۆی ئاوا قەپاتە ئەگەری قەتبی خودە خۆی ئاوا قەپاتە خۆی ئاوا قەپاتە ئاوا ئەگەری قەتبی ئاوا کرایەوە خۆی ئاوا قەپاتە بەزەک ئاوا کرایەوە کە کرایشۆ نیورۆترانسمیتەرەکە شتە ژوورەوە واکە نیورۆترانسمیتەرەکە سۆری واکەلوکە سۆدیەم پستە ژوورەوە تاو ئەوە ئەستای کۆلم پێی بەسرا واکەلوکە سۆدیەم پستە ژوورەوە ئەمە ئەکسایتێشن ڕوو ئايات ئێتەگەری قەتبی ئەمەش ڕسمێکی ترە ڕسمێکی ئەلکترۆمایکرۆسکۆپ کە ئەگەری قەتبی ئەمە ئەگزۆن تێمەڵەکەیە کە ئاوا هاتووە با جۆنتر وایە ئاوا بیکێشین تەقریبەن ئەوەتە بەم شێوازە بیکێشین ئەمە نیرۆنی یەکەمە ئەمە ئەگزۆنی یەکەمە ئەمەش کەلیرا کردوێتی ئەمە ئەگزۆنی دووهەمە سێرکە ئەمە ئەوێ شتێکە تێگەینە کە تۆ چەند شێوازێک لە سەناتی کۆمونیکیشن هەیە ئەگزۆسۆماتیکە هەیە ئەگزۆدندرایتیک هەیە لەگەڵ ئەگزۆنیک یعنی ئەگزۆنێک ئەکرێ سایناپسکا لەسەر ئەگزۆنێکی تر ئەمە خۆی ئەگزۆنێ بوو ئەمەش ئەگزۆنێکی ترە لەسەر ئەم ئەگزۆنە ئیشەکات بەرحاڵ ئەگەری قەلبی ئام شتی کە سامی بۆ کردووە ئێمە ئاوا کردمان ئەمە نیرۆنەکەیە باشە لێرا کۆتایی پێێت ئەمەش خانەی داهاتووترە ئەمە خانی داهاتووتر ئەی باشە ئەم بۆشایەت چیە کە سامی بڕاکێشاوە ئەوە سایناپتیک کلەفتە کاتە ئام تاریخیە ئەم بۆشایە سایناپتیک کلەفتە ئیترەمەش دندراید و ئەمەش سێڵبەدی و تەرتیباتی خانەی داهاتووە ئەمە خانی داهاتوو ئەمە خانەی پێشووتر ئەمە پریسیناپتیکە پریسیناپتیک ئەمە پۆست سایناپتیک ئەمە تیوان ئەگزۆنیەکەمە ئەوەش ئەگزۆنی دووهەمە ئەگزۆنی دووەم لەسەر ئەگزۆنیەکەم ئیشەکات ڕێگولیشن تەرتیبات باشە ئاگەری قەلبی large presynaptic terminal T1 filled with the synaptic vesicle and asymmetric electron dense region around do bisbosi white synaptic left هاگەری قەلبی electron dense زۆر تاریکە ئەمەش هەمووی vesicle باشە the postsynaptic membrane contains the neurotransmitter receptor and mechanism to initiate impulse at the postsynaptic ئێتەگەری قەلبی لێرە شاتۆ لەسەر ئەم خانەیتر چیت هەیە ڕێستر هەیە بۆی It is the postsynaptic membrane on the right part of the dendrite D أو dendrite كيا برحال
associated with a fewer vesicle of any kind, showing this to be exodendritic synapse. كاتيجوري قد بي أعمل ريا exodendritica. بس إيش عليش ريا؟ على on the left is another presynaptic signal suggesting an axonic synapse. حالي أما axonic أما exodendritic. خوي رشة هم أنا قدي قد بيها رسمي قتريا بس قدي قد بي axosomatic axonic بو cell body exodendritic axonic بو dendrite. باشا axonikish axonic بو سر axonic كوباس الريا بينما axonic بو سر axonic. باشا اتلاقي قد بي أما الريا axosomatic ياوا أما شينكا exodendritic ياوا ليرشا موركا axonic يعني رانكان بام رانكانا سيركا نوسينيش لخوارا بخود بيخنا دوباره بابر دامين لشابين لسنابتي كوميونيكيشن ناوين ولا استخدام كم مشتكي واي تابت ك بس من كل بعض وقت بينو كجين خدها ميخنا دوباره باش اترما انهبيتري يكشتبا اتخاو باسكن نيكس جرينجا ايجوي ك اكسايتري ساينابس صوديوم سونكاتو دوي خو اكتيفيتي اي بي اس بي انهبيتري كلورايد كاتو ك هايبر بولارايز كات يعني جواشيه ك پۆتاسیەمە کات دەرەوە ئێتە چ کلۆراید بێتە ژوورەوە چ پۆتاسیەم شتە دەرەوە لەر دووبارەکەی هایپەرپۆلارایزیشنی پێدات. ئێتە interplay between excitatory and inhibitory effect on postsynaptic cell allows synapses to process neural input and fine-tune the reaction of the effector cell. ئێتر تۆ لایەکۆ پۆزیتیڤ بووە نێگەتیڤ بووێت لەنێ حاڵتە پۆزیتیڤ لەنێ حاڵتە نێگەتیڤە خۆی شتەکە لێکی هاتەوە. ئێتر impulse passing from the presynaptic neuron to the postsynaptic cell usually modified at the synapse by similar connections there with other neurons no شجبي ودوبارية. باشا the response in postsynaptic neuron is determined by the summation activity at hundreds of synapses on that cell. هرگیز یک دانه ستیمولیتی نکات ابي کوکرنەوە بێت. هایتر تۆ spatial summation هەیە لەگەڵ دوو جۆر summation هەبوو spatial و هین. باشا بۆ زمانم لە ڤیدیۆی هینە باس مەکەن لە ڤیدیۆی نێرڤەستەما مۆزوعی spatial summation و ها تۆ دوو جۆرت هەبوو ئەوەیە کە دانە کۆیەکەی تۆ یان یەک دانە بۆ سێک دانە بەزوێت دگدگدگ ها بەسەرێک و لێیە ئێتر حەقی ئەین فەرقی نییە. تۆ یەک دانە ئەنی هەر دانە مەسەن تۆ 20 دانت هەیە 20 دانە هەر دانەی یەک دانە بێ کۆیان کەرۆکاتە 20 ئەگەر یەک دانەش بێ 20 جار لێبی هەرەوان شتەکات. بۆ نەسەر زمانم هین spatial و ئەو زەمەوەی تر پیتێکی زەیتیا بوو زێت spatial summation و دەیخواگەن تا 15-20 شەکەیتر گەرنێت سەر زمانم ئەڕۆم. spatial summation temporal summation پیتی زەیتیانە temporal summation ئەین spatial summation ئەوەیە کە دانە کۆیانەکەی تۆ temporal summation ئەگە غەڵەت نەکرد بێت یەک دانەیە بەسەرێکەوە دگدگ لێیات ئەتر یەک دانە 20 جار لێبی فەرقی نییە لەوەی کە 20 دانت هەبێ یەک جار لێیان بێت. باش ئێتر the chemical neurotransmitter used as neuromuscular junction appear acetylcholine within the CNS and other major categories of neurotransmitter include the following. جگل ل acetylcholine کە لە neuromuscular junction و حتا لە central nervous system هەمانە ئەکرێ neurotransmitter جۆری ترمان هەبێت بۆ ئەمینۆ ئاسید هەنێکات مۆدیفای دەبوون گابا کە inhibitoria خوي مثلا هيك زول يكون نزيكا تو جلوتاميت هي كما خوي امينو اسيد كو اما اكسايتيتريا باشا اما جلوتاميت موديفاي جلوتاميت ابي بغابا يعني بوزيتيف خوي اكسايتيتريا تو دسكاريكيت ابيتا جلوتاميت ان جاما امينو بوتايت ها خوي جلوتاميت بوزيتيفا اگر بگوره جلوتاميت اگر بو جاما امينو بوتايت كما خوي نيجاتيفا جلايسينش معناه كيوش هر نيجاتيفا تقريبا. مونو امين من هي مونو امين طبعا خويتو امينو اسيد كاربوكسيل جروبي هي بو بيوتري اسيد امينو طبعا خويتو سيكا كتو الي امينو اسيد يعني ما كربونيكا لسيركو امين جروبي بيويا امين جروب NH2 كدويا كابيتا NH3 anyway لسيركو اسيدي بيويا COH كاربوكسيل جروب امي بيوتري امينو اسيد بس كتو الي مونو امين اسيدك ولا كروتو كاتو كاربوكسيلكاد لا بردو بس تنها امينت ماوتو اتروا 5 هيدروكسي تريبتامين كاتيكولامين ونا دوبامين ادرينالين نورادرينالين هنيك شلون هيك سمول بولي بيبتايد اوكو اندورفينو سبستانس بيتر له جويت منزورا لا تيبري نويكا سيركا تيبري نويك اما تيبري نويكا استالكولين كيميكالي
يعني كيميكال ستراكشرەکە جیاوازە لەوانتر لەوەی کە لە چیا هەیە و لە چیای تر نییە ئەمە ستراکشرەکەیەتی ئەمینۆ ئەسیدمان هەیە کە هەردوو کاربۆکسیل ئند و ئەمین گروپی پێوەیە ئێتر هەنێک ئار گروپیش پێوەیە بەرحاڵەوە ئەمینۆ ئەسیدەکانە گلوتامەیت ئێکسایت گاما ئینهیبیتەری گلایسین ئینهیبیت بەرحاڵ مۆنۆ ئەمینەوەیە کە ریموڤین کاربۆکسیل گروپ ئێتەگەلی قەت بی ئەمە سیرۆتۆنینە ئەو ناواشی پێوترێت کاتێکۆڵمین دوپەمین نۆرپینەفرین ئەپینەفرین ئەتەوەی شەکە خۆتانی زانن ئێتر نیۆرۆپێپتایدیشمان هەیە کە ئەمانە سمۆڵ پۆلی پێپتایدن تقریبا پرۆتینی بچووکچوون کە لە چەند ئەمینۆسیدی کورت پێکاتون نەسمەوە تایرۆسینە ئەمە گلایسین فێنڵانین مێثایۆنین بۆنە ئەمە ئینکەفالمان هەیە نیۆرۆپێپتاید وایمان هەیە نازانم دوایەوە سۆماتۆستاتنمان هەیە سبستانس پی کۆلیسیستۆکاین بێتا ئیندۆرفین نیورۆتێنسن ئیژەکانیان سێرکە ئاسانە هەیەکشمان هەیە کە سێروسەمەرێ بۆنە ئەدینۆسین کە ئەمە نیوکلیۆتایدە نایتریک ئۆکساید لە زوو شوێنێک شەکات لێرنینگ مێمۆری ریلاکسی مەسڵەکانی داگیرسەکەی دەکات مۆزۆی ڤەیز دەلیشن دووبارێ ئێتر بۆ هەر نیورۆترانسمیتەرێک ڕێستری تایبەت بەخۆی هەیە سێکەند مەسنجەر سیستەمی خۆی هەیە اینجا ئەم سێکەند مەسنجەرە often occur for the same transmitter greatly multiplying the possible effect of this molecule يعني إشارة قولت after the release neurotransmitter يوتا by enzymatic degradation تكشكنت by glial activity تكشكنت نكتكشكنت وانا هلا جيرت يان by endostic recycling involving presynaptic membrane كاتا reuptake أكرت موضوع neurotransmitter جريني شيء جريني لموضوع فارماكولوجيا selective serotonin reuptake inhibitor كلا موضوع depression و anxiety ڕێژەی سیرۆتۆنین لە سەناپتیک رەفتەکانە زۆرەکەیت چۆن ناری هەڵبگیرێتەوە ئەمە هین تەواو بوو یعنی تقریبا چیمان تەواو کردووە دیڤلۆپمنت و نیورۆن بەشەکانیمان تەواو کردووە وەرە بۆ گلیال سێڵ هیوادارم کە گلیال سێڵ تەواوکەم سەعاتێک تێنە پەڕی بێت بە 1 ساعت پارتێکم باسکە بێت بە ساعتێک تر پاری دوو باسکەم و زوو کۆتایی بێت بگاتە 2 ساعت بۆ لاوەخە زۆر تاقەت نەبێت گوێبێنێت گوێبگرێت باش وەرە بۆ glial cell support neuronal survival and activity and are 10 times more abundant than neurons in the mammalian brain لە نیورۆن خۆیان زۆرترن باشە like neurons most glial cells develop from the progenitor cells of the embryonic neural plate جگەلێکدانە in the CNS a glial cell surround both neuronal cell body which are often larger than glial cell and the process of axon and dendrites occupying the space between the neurons يعني خانەکان هەم يعني glial cellەکان هەم دەوروبەری cell body هەن هەم دەوروبەری projectionەکانیش processەکان هەن except around the larger blood vessel CNS has only small amount of connective tissue جگەل لە blood vessel ئێتر تۆ connective tissue لە یان بڵێن collagen لە CNS هان نییە nervous tissue connective tissue تیان نییە Glial cell substitute for cells of connective tissue in some respect, supporting neurons and creating immediately around those cells microenvironment that are optimal for neural activity. طبعا تسيك هي بما نقصي اللي بيكم. سيركا تو خانة ببي دورو برخي ناجي. دايم أبتو environmentek جنگي ويروس بكيت. لهمو جسما تو connective tissue كسupportو extracellular و شت دابینەکە بۆ خانەکان connective tissue کە سەپۆرتی blood vessel-ەکە سەپۆرتی epithelially ناو جسمەکات و دار و بەردەکات لە nervous system ئێمە هەر connective tissueمان هەیە بەس ناوەکەیمان گۆڕیوە یعنی ئەم glial cell و nervous tissue glial cell هەروەکو fibroblast دوایە لە جاتی کۆلاژین شتی دەرێت ئەها تۆ نیورۆفیلمنت و شتی دەرێ هەیە ئەها گەلی قەلبی سێکە تخوا وەرسێکەم ئامەتخوا connective tissue نییە ئامە هەمووی فیلمنت و شو تەرتیباتە هەرو کۆنێکتیڤ شوایە بەس ناومان لێ ناوە کێشەکە بەس ناوانەکەیە ئەجنا خۆی تۆ کە ئەکسەر بیرەکەی تۆ وەڵا ئەگەر نێرڤەستی شو کۆنێکتیڤ نەبێ ئەی سەپۆرتەکە لەکوێ بێت هەیەتی بەس ناوی کۆنێکتیڤ نییە درا هەڵێ glial cell جێگرەوەی خانەکانی کۆنێکتیڤ شووە ئەی هەر بڵێ کۆنێکتیڤ شو بۆ چڵی هینە بەس بە خاطری کە تۆ خانی نێرڤەستی شو جیازە ئۆریژنەکەی خانەکانی نیرۆن جیازن بۆی بترێ نێرڤەستی شو بۆی پێناوترێ بۆ یعنی بۆیە پێناوترێ connective tissue چکە تۆ connective tissue لە مێزنکای مەسڵەکانەوێت ئۆریژنەکەی ئەمان لە مێزنکای مۆنایەن باشە باش تمام خۆی یاڵا بازۆ نەچنی مۆزوعی بیولۆژیۆ باش ئێتر the fibrous intracellular network of CNS tissue superficially resemble collagen ئێتر هات چەند دووبارەیە ئەوە لە collagen نەچێت by light microscopy but is actually the network of fine cellular processes emerging from neurons and glial cell
such processes are collectively called neuropil أو neuropil بكيس بشان من neuropil بونكي دارچینی چای هات لوتم زور حزم چای كلام دقيقة لخوي تركيز تجام أقسم نكرد دسم بشان نكره. There are 6 major kinds of glial cells shown schematically the figure نوعها figure زو مهمة ولا تبريد نودوا إيشكان باسكراوا أما تبريد نودوا إسنس تبريد نودوا كم بجربة باسنجين أما figure إيمان هي لا CNS figure بيمان هي لا PNS كاتما قد يقبي أمر اسمه Central Nervous System أمان Peripheral Nervous System باشا خواهی او بونه ترکیز تیام هست کم ویدیو کات کم دست مشاهده نکرد بونه هی عجایب خوش بو باش تو لسینه ساچیو هیا استروسایت هیا هنگی قدی استروسایت بی پل ایات پلی زور هم بسر سلبادی نیرون هم بسر بلاد ویزل استروسایت اگه بیت نبت اما نو بلاد وین باید برسکت زور ایشکی مهمه اپندیمال سل لو شونه که ها ونتریکلکانی برین تقریبا درست کردنو جولی cerebrospinal fluid macroglial cell tachyglial cell كالأوريجيني نيورالتي بونات بالكل بون مارو مونوسايت بيت أما فاغوتاتسو إيشي باكرنوي سيلور ديبريو شخلو خاني مردو أوشتانية أوليغو دندروسايت من زور كيف بيت خانيكا ها أوليغو چن چي ها خوي أوليغو يعني چند يعني تقريبا سيبو دا دندرو يعني پل سايت خانێکی چەند پەلداری ها پەلی زۆر پێوەیە یعنی بەستن هەیەک خانە ئەتوانێ لێرە مالنشی دابنێ دەها یەک خانە دەستی بە چەند مالنشی دەکەوێت دنیاش دروستەکات ئێتەکە دقەتی فانکشنی ئەستروسایت بی هێربس فۆرم بڵد برین بایر زۆر گرنگە regulate interstitial fluid composition كا صوديوم بوتاسيوم اوشتيك سباس ما قرات من اكسلومتري سكا غلاسل كا سبورت كات يعني ايرون كان دابش بونكي provide structural support and organization to the central nervous system support to science structure parasite assist with neuronal development replicates to occupy space of dying neurons الموضوع سكارا استروسايت كاتك خانكان برن استروسايت شنو كان براكانو اتر استروسايت شوين نيرون بركاتو إيش نيرون كانت نبكات تو كده كنيرون مرت نيرون دروز نايبتو ناتشار بقليل سل دروس يعني دروس كينو يترتو أو بشي كنيرون تيانا معه إيش تيا باش ناكرت شكون نيرون كبوك خوي إيش باش تياكرت قليل سل إيش نيرون ناكت بس بناتشاري أو شتا بركاتو أو كوايا ها بس ما كرك تو إبتلامك هيك أجر سكار بركاتو يعني كارديك مسلك بكونيت شو بربتو يتري شكرونات يتر بكردكي نيرون بمري استروسايت سكاركي باش ependymal cell lines ventricle of the brain and central canal spinal cord اتل ventricle ايشكي هي structure هي central canal spinal cord ايشكي هي structure هي بكردكي spinal cord بس اي جوانت لبنا دروسيكات اتل assist in the production and circulation of cerebrospinal fluid production circulation برحل functioning microglial wake phagocytic cells that move through the CNS protect the CNS by engulfing infectious agent and other potential harmful substance. نخواش یک شته بيت ليرا ام بارازيت مالكات. إتر oligodendrocyte myelinates and insulates CNS axon allow faster action potential propagation along axon in the CNS. أجر يقضي لسبان كولي شانك لسبان كولي لبريفرال نيرفس سيستم دو خانة ترمان هي. شوان سلمان هي كتقريبا يشتكي لأوليغودندروسايت بلان فرقي هي. یک شوان سل یتوانی یک مایلش دروس کات شوان سلک تقریبا یک دنیا 65 دانه اینجا یک اگزون کن ام بالای بس خوی یک اگزون اینسولیت کات طبعا خوی را 4 دانه دروس کرده بس خوی اکری پلیتریش بات بس اما یک دانه يعني اما زارك بس استفاده كيش هي او نيرفاني كشوان سل مايل دروس کات اتوانن دروز نکاتك ام اگزون تکشت بس اگزونا كان إيراجر تكس شون أوليغودندروسايت ناتواني ريبليسان كاتو ناتواني دروسان كاتو كاتا ريجنريشن لبريفرال نيرفكانا باشتر وقلا سنترال كانا باشا أي ستلايت سيل تقريبا إيشاكي وكو أستروسايت وايا أميش بل آيات satellite cell insulate PNS cell body regulate nutrient and waste exchange for cell body in the ganglia بكل تقي support كات باشا هنيش neurolemocytes كشوان سيلا surround and insulate PNS axon and myelin those
having large diameter allows for faster action potential لا PNSA أما رسمێکی جوان بوو بەڕاستی بڵم بوو تەگەری قەبی ئۆلیگۆدندرۆسایت ئەسترۆسایت ئەپەندیمال سێڵ شوان سێڵ سەتەلایت سێڵ ئەمانە هەر هەمووی نیورال تیوب شوان سێڵ نیورال کرێسێڵ هایرا قسەیەم کردوتمان نەچمە زۆر دیتێڵەوە مۆزوی دیتێڵی ئیمبرۆلۆژی ئاراویستم بڵێم هەنیشان لە نیورال کرێسێڵەوەیان ئەوانەی کە لە دەری سنترال نەرڤس سیستەمەوەن کێن شوان سێڵ و سەتەلایت سێڵ نیورال کرێسێڵ ئەمانەی ناو برین لە ناوەوە نیورال تیوب ئەگەر دیقەتی مایکرۆگلیاش بۆ نارۆ و مۆنۆسایت ئیتر ئەمە ئیشەکان ئەمە مایلین پرۆدەکشنە ئەمە ستراکچرال ئەند مێتابۆلیک سەپۆرت ئەگەر دیقەت ئەسترۆسایت بێت لەگەڵ سەتەلایت سێڵە ئەمیش ستراکچرال مێتابۆلیک سەپۆرت ئۆلیگۆدندرۆسایت مایلین پرۆدەکشن شوان سێڵ مایلین پرۆدەکشن هەتا دووبارێ ئەلێکتریکال ئینسولیشن مایکرۆگلیاش defense و immune-related activity ependymal cell aid production movement of CSF ئیتر سەحارێن بەسەر ناشتەکانی خوێنەوە زۆر باسی ناکەین ئۆلیگۆدندرۆسایت ناوەکەی چۆن هاتووە لە گریکا extend many process each of which becomes sheet-like and wrapped repeatedly around a portion of nearby axon لولی پێچە خۆم بە دەوریا ئیترەمە فیگەی نۆنۆئی ئەوە بگەسە بە ڕسمەکەم باس کرد during this wrapping most cytoplasm gradually moves out of the growing extension leaving multiple compacted layers of the cell membrane collectively termed myelin بەگوتەکەی مایلینە سایتۆپلازمی تیانە ماوە پشتێکی وەی تێنە ماوە کە سیفەتێکی تایبەت بەس تەنها ئینسولیشنە حەجتیانێن لە چاوەشتیوە ئیتر an axon's full length is covered by the action of many oligodendrocytes that result in myelin sheath electrically insulate the axon and facilitate rapid transmission of nerve impulse pituitary saltatory conduction. It is found only in the CNS. Oligodendrocytes are the predominant glial cell in the white matter, which is white lipid concentrated in the rapid membrane sheath وطبعا لبريكا سبي بوش سبيا لبريكا ما نشيت رانكيبيات the process يعني ليبيدكا the processes and sheaths are not visible by routine light microscope staining in which oligodendrocytes usually appear as small cell with rounded condensed nuclei and unstained cytoplasm كذا توتشون oligodendrocyte analysis تو لنفيجرينو هشتيا لفرعي ايا مثلا بۆنەمە نیورۆنێکە ئەمە نیورۆنێکە ئەمە نیوکلێسەکەیەتی بۆنە ئەگەرەوە ئەگزۆنێکی ئاودرێژ بێتەوە ئەمە گلیالسێڵە ئەمە گلیالسێڵە ئەمە گلیالسێڵە ئەمە گلیالسێڵە ئەمە نیورۆپل ئەمە هینەکانە ئێکستێنشن و ینی بەکوتەکەی ئەوەی کە لە کۆلاژینە چوو نیورۆپل ئەها پرۆسەکان collectively called the neuropil سۆری عفو پرۆسەکانینە ئەڵێ بۆ ئەڵێشی the fibrous intracellular network of CNS tissue superficially resemble collagen by light microscopy but is actually a network of fine cellular processes طاطاو يعني أو كلا كولاجين شو أو كلا كولاجين شو بروستكاني نيورو جليال سلكان بيتر نيوروبيل أو هي جليال سلكان برحال أما جليال سلي جازمان هي بس قسيم الأشياء قسيم لابو أعلم همو جليال سلي أعلم همو يا من شون أوليغودندروسايت بناسمه أوليغودندروسايت أوانن كبون منابي خينا بعضنا وأما سيتوبلازميان رنگ ناكريت بونونا نيوكليسكان أو خرة بعضنية راوند نك أو بونونا هيل كيبت بون شليك أو جوازيبت برحال أم بونا أما خاني كتير نيوروغليال ها أواني كسيتوبلازميان نيو بتشوكن أوليغودندروسايت باش إتخوش هني رباسي هذا الشيء ليه oligodendrocytes have condensed round nuclei and unstained cytoplasm due to very abundant Golgi complexes which stain poorly and are very likely represented by cells with those properties seen here. هذا أواني كلريا بشاندراون باشا. الرسمي بيجي وياك with the use of gold stain for neurofibril neuropilican is more apparent. neuropilican أتمنى لكولاجين شت بروسكاني glial سيلكان باش. أو طبعا وربو أستروسايت توزع لسر أستروسايتورين كشكشتي كتابتي تاعها also unique to the CNS astrocyte have a large number of long radiating branching processes أما لقو بوبي زور ليبتو باشا فيجرينو ده هاي قد يخلي أمر رسم زور مهمة سيكا أما باديك يا باديك السماء اترمش بروستكانتي سيكا أستروسايت شن لقدار باشا لقي زوز تقريبا شكلي أستري هي ها بوي بدري أسترو
شلی ئەستێری هەیە ها بەرحاڵ ئێتەکە دیقەت بی ڕادیەتەکەن پەلەکان لێبنەوە باشە. Astrocyte processes are not seen with a routine light microscope staining but are easily seen after gold staining. But gold staining eventually morphology of the process allow astrocyte to be classified as fibrous or protoplasm. يعني تو astrocyte دو جۆرت هەیە یان fibrous كبروسكاني few and straight یان protoplasmic كبروسكاني numerous branching process. إتر تو astrocyte چه fibrous بێ چه protoplasmic بێ هەردوو جۆرەکە functional difference لە بێنە زۆر دیار نییە کە بۆچی هەنیکان بۆچی fibrous هەنیکان بۆچی protoplasmicن جیازەکان چییە لە ڕووی ئیشەوە. وەرە ڕسمی بی لە ڕسمی بیا گەری قەت بی ئەمە ئەسترۆسایتەکە کە چۆن پەلیاوە بۆ ئەم vێزڵانە لێرەڵێکی لە ڕێاڵەیە. All astrocytic processes contain intermediate filament of GFAP. تکایە ئەو GFAP بۆ بزانە شتێکی مهمی لەسەرە و antibody against this protein provide a simple method to stain this cell. زۆر ئاسان ئەم خانە ستێنەکەی بە immunohistochemistry چۆن لەبەرکە intermediate filamentەکان GFAP-ە ئەگەر ئێمە antibody بنێرین پێوی بەسرێ ڕەنگە قاوەکان وا دەرەکەوێت ئەوە چاپترێکە زۆر باسمان کردووە. تەکە دیقەت بی لێرەیە fibrous astrocyte and its process. The small piece of other GFAP positive process in the neuropil around this cell gives an idea of the density of this glial cell and its process in the CNS. بەرحاڵ بەس وێکە زۆر شڕە. Astrocytes form parts of blood-brain barrier and help regulate entry of molecules and ions بەگوردەکەی tight junction شتێ دروست دەکات. Capillaries at extreme upper right and lower left corner are enclosed by GFAP positive perivascular feet at the ends of numerous astrocytic process. perivascular feet لەڤێزلەکەیە چۆن پەلی هاویشتووە و دروستی کردووە. لێرەشا سی ئەڵێ length of a capillary is shown completely covered by silver stained terminal process. باسمان کە silver stained دایم قاوی دەرکەوێت ئەمە کاپیلەریەکە ئەسترۆسایت سێرکە چۆن پەلیاوە بۆ سەر vێزلەکە سێکە چۆن پەلیاوە بۆ سەر vێزلەکە blood brain barrier دروستکەن. هیوادارم لەم ڕسمانە تێگەشت بن. بەڕاستی ڕسمەکان ئاسان بۆ ناسینەوەیەتی تۆ ئەگەر چەند چاپتەرێکی زۆر هاتووی لەگەمنا تقریبا چەند چاپتەر باس کردووە چاپتەر یەک باسمان کردووە ئەوە هیچ دوو سێ بازی لێ بێنن چکە تۆ لە مۆزۆی سێلەر و مۆلێکولەر بایۆلۆژی لە ڤیدیۆکانی تری پلەیلیستەکانە باسمان کردووە ئاسانە چاپتەری دوو سێ حسێب کە ئەوانشە باس کردووە epithelial cell connective tissue adipose tissue cartilage ئەمە سلێرا نێرڤەس تیشو زۆر هاتوین ئیتر بە تۆ تێگەشتووی لە چۆن شتەکان بناستۆ لە سلایدەکانە مەسەن پیتێکی یاوە ئاوا نووسینەوە خوێن تۆ تێبگەی لە شتەکان لەگەڵ ئەم نووسینەیە لێکی بێتەوە باش. ئێستا دقت بی proximal regions of the astrocytic process are reinforced with bands of intermediate filaments made of glial fibrillary acid protein can serve as a unique marker for this glial cell. كألي marker تو دائم marker كاني خانة كان جرينجا بيزاني بتابت أنا كclinically significant بونا marker كاني خانة كان immunity marker كاني كمالك خاني جلاند كان أنا كانسر تيان الرؤيات بكتو أوريجني خانة كان بيزاني لرا نمنيكتي كانسر تيا برحال. Distally the process lack GFAP and not readily seen by the microscopy. طبعا الأخير كانوا بينما intermediate filament لما خيانوا GFAP بيونية بويا بلا الميكروسكوبي نابلت عشان شكا أمي بيوني بيت نابلت form a vast network of delicate terminals contacting synapses and other structures الأخير كانوا زون ناس كتنك بنوا. Terminal process of a single astrocyte typically occupy a large volume and associated with over 1 million synaptic sites. زور جماليان زورا. Astrocyte origin from precursor cell in the embryonic neural tube and are by far the most numerous glial cell of the brain. زورترين جمالان. طبعا ريا دي سنو دوباريكم بوتان. أواني كلا ناو central nervous system neural tube. أواني كلا دري central nervous system دور سرود gangliya. أكزونك كدرش إلا spinal cordك. أوانا neural crest cell. باس من كل development دقا. بويز دوباركمو شتكان معلوماتكان وكو خويبكا. Fibrous astrocytes with long delicate process are abundant in the white matter and those with many shorter process called protoplasmic astrocyte وثمان protoplasmic زوتر short to branchian fibrous branch نانو شماريان كمترة أو كانسل بس ماكر شابين relatively few and straight process كمترنو دريشترنو ريكن أوان زورترنو برانشينو والسلام. إترما يقد يقبل هذا الشيء the highly variable and dynamic process
mediate most of these cells many function ئێتە بە کورتەکەی MGFAP کە ئیشەکانی blood-brain barrier و supporting neuron و extracellular و هەمووی ئەم شتەی کات ئەگەر دیقەت بی most brain tumors are astrocytoma derived from fibrous astrocyte. These are distinguished pathologically by their expression of GFAP کەواتە astrocytoma GFAP positive بە immunohistochemistry. قسەکە ئارایە تۆ کاتێک باسی CNS تیومەرەکانەکەی بۆ نمونە glial cell تیومەرەکان بۆ نمونە تۆ ئەسترۆسایتۆما هەیە ئۆلیگۆدەندرۆگلیۆما هەیە بۆ نمونە گلیۆبلاستۆما هەیە گلیۆبلاستۆما بۆ نمونە ئێپیندیۆمایۆما شتێکی وایە ئەمانە هەمووی glial cellە ئەگەر تۆ GFAP positive بن ئەزانی کە ئەمانە لە برینە ئۆریجین بوون ئەگەر هاتو نێگەتیڤ بێ بۆنە تۆ تیومەرێک ئەدۆستۆ لە برینە ئەم تومەرە ئەگەر ئەمە نێگەتیڤ بێ most likely زیاتر مێتاستاسە لە شوێنێکی ترۆ هاتووە بۆ برین بەڵام ئەگەر پۆزیتیڤ بێ ئەوە ئەڵێی کە مێتاستاز نییە و زیاتر ئەم تومەرە لە برین خۆیایەتی ئێتر مە شتێکی مهمە بۆ مۆزۆی کلینیکەڵ هیوادارم تێبگەنەوە مۆزۆی مەدیکال ئەپلیکیشنەکان کورت و یەک دقەیی و شتی جوانیتیایە وەرە بۆ فانکشنی ئەسترۆسایت ترەمە processes here associated with or cover synapses affecting the formation, function and plasticity of this structure. دروستبوونی synapse ئیشکردنی plasticity اینجا regulating ion concentration kat with particular importance in buffering extracellular potassium level واتە کە potassium زۆر بێت لە خوێنە هەڵیەگرن ئەگەر کەم بێتەوە دیسەنەوە distribute دەکەنەوە زۆر مهمە ها extracellular ion concentration guiding and physically supporting movements and locations of differentiating neuron during CNS development یعنی کاتە ئەسترۆسایت بۆ developmenتی شانەکانی برین زۆر مهمە کاتەمە زۆر سپۆرتیڤە ژمارەشان زۆر زۆرە ئیترەمە extending fibrous process perivascular feed کە covering endothelial cell کات و blood brain barrier دروست دەکات forming a barrier of expanded protoplasmic process بوترێ glial limiting membrane کە lines the meninges at the external CNS surface وەک چۆن blood brain barrier دروست دەکات لێرشا barrier دروست دەکات کە لەلایەن protoplasmicەوەیە ئەمان لەلایەن fibrous processەکەوەیە ئەم glial limiting membrane ئیتر fill and tissue defect after CNS injury by proliferation to form astrocytic scar neuron نامێنێ سکارەکەی ئەسترۆسایتە تقریبا ستەکەم ساعتێک تێپەڕیە و ئێمەش تقریبا لە کۆتایەکانین لە central nervous system ئەوەسین با بەردەوامین تۆزێکم دوانە زۆر کاتی بدین ئەویتر زۆر وانیە ئیتر finally astrocyte communicates directly with one another via GABA junctions مۆزۆی cellular junctionەکان forming a very large network for the coordinated regulation of the various activity in different brain region. Alzheimer's disease, a common type of dementia in the elderly, affected both neural pericardia celbadeka synapses within the cerebrum. Either ama وجودشتبوكا astrocyte support taker. Either functional defects are due to neurofibrillary tangle accumulation tau protein associated with microtubules of the neuronal pericardium and axon hillock region لوشونيا كوبيتو and neuritic plaque dense aggregation beta amyloid protein form around the outside of the neuronal region بكرتكي لهردو جوركيا بروتين كلاكايبت موضوعي اميلويدوسيس داين الموضوع اميلويدوسا باسي الزهايمركين باسي باركنسون كا اميلويدكا ابد هوي تكشكاني خانخاني دوبامين نجيك لا باركنسون ليريا شانكان تيغيات يعني بولنا اميلويدوسيس لا خانخاني بيتا سيل بانكرياس لبيش بروتين خانخاني بيتا سيل تكشكنت موضوع اميلويدوسيس ليميتي بس ما كردوا وربو ependymal cell amana columnar or cuboidal cell clean the fluid filled ventricles of the brain and the central canal spinal cord أول anatomy nervous system بس ما كردوا central canal شيء يعني بقولنا ventricle كان lateral both third both fourth إنجا foramen كان intervertebral foramen يعني cerebral aqueduct أو اشتغل بس كلاوة إتر in the some CNS location the apical end of ependymal cell cilia هي كفاسدتي movement cerebral fluid كات and يلهنشنا long microvilli هي ك involved in the absorption تقاعد تقريبا ependymal cell epithelial cell أشد بالام however كما epithelial cell أشياء يكفي هي basal linear base membrane basal lamina Ependymal cell are joined apically by apical junctional complexes similar to those of epithelial cell. However, unlike a true epithelium, there is no basal lamina. Instead, the basal and the ependymal cell are elongated diagonal extend branching process into the adjacent neuropil bona neuropilaka direct eveto figure 19 قد بي
ئەمە ڤێنتیکڵەکەیە. ئەمە ئەپیکەڵەکەیە کە مثلا مایکرۆڤیلیە هەشتێکە هەیەی یان پێکەوە بەسراونە هاگەری خەوی شقلی ئێپیتی لەمەکەیان باوان لە بەیزڵەکەیە بۆ کوێ ئەنی درێژە بنەوە برانچنە بناو نیرۆپیلی نیرۆگلیاکە باشە ئەمە نیرۆپیل ئێنەکە ها نیرۆپیلە باش ئێتەگەری خەڵبی لێرەشە ئەمە سنترال کەناڵی سپانال کۆردە ئەمەش ئێپندیماسەڵە لێرە تەقریبەن ئیشی چێکەن ئیشی موڤمنتەکەن سیلایت هەیە هێڵە موڤ CNS CSF in that CNS region ئەمەش ئێپندیماسەڵ کۆتایی بات وەربوو مایکرۆگلیا ئەمە less numerous than oligodendrocyte or astrocyte but nearly as common as neuron بەقەو نیورۆن زۆرن بەڵام بەقەوت ئۆلیگۆدنروسایت و ئەستروسایت ژمانە زۆر نییە طبعا ئەستروسایت لە هەمویان زۆرتر بوو باش are small cell with actively سێکە ئەمە فەرقی چییە small cell actively mobile process evenly distributed throughout gray and white matter لەناو گری ماتر و white matter بە شێوازێکی يعني تەواو دابەش بووە لە هەموو شوێنەکاتۆ مایکرۆگلیا ئەدۆزێتەوە unlike other glial cell ئەمان سیڤەتێکیان هەیە کە داوێنتران نییە ئەمان جوولان هەیە migrate with their process scanning the neuropil and removing damaged or effete synapse or other fibrous component هەمووی قوتێن و تێگەشکێنن microglia cell also constitute the major mechanism of immune defense in the CNS ئیشی ئەم تۆزە جیاوازترە removing any microbial invader and secreting a number of immunoregulatory cytokine ئەشکرێ هەنێک ئێنزایم و شتی خەتە دەربن لەنێ حاڵتا مایکرۆگلیا پرۆتێکتیو نەبێت حتا هاسەمونە خەڵکەیە ئەڵێ تۆ ئەگەر هات و نەخەویت نازانم مێشک خۆی ئەخوات خۆی ئەخوازێن مەسی چێ مەستوی کە مایکرۆگلیال سێڵ خانەکانی خۆی ناوبات ئەوە پاتۆلۆژیکەلی تەبنەوە لە زۆر ڕیسێرچ ئازانراوە کە کەم خەوی یا خەوی خراپ وا کاتەوەی کە مایکرۆگلیال سێڵ بە بەردەوامی ئەکتیڤیت بێت بەم شێوازە کە من ساعات 3 شەو نەخەوتوم وەڵا خۆ من خەو تۆزێک ئەنیوی تەلەبەی تۆبی هەرچی شتی باش هەیە باسێکی لە تویان نیە هەرچی شتی خراپ هەیە باسێکیت علمەکە ئیزانیت هەمووی لە جسمی خۆتە ڕوات یعنی ئەو هەموو علمە زانی مەفروزە ئەو هەموو علمە لە خۆتە ئیسفادەی لێ بکەیت مەسەن خەو ڕێگەیتۆ لێران باسی مایکرۆگلیال دەکەم کەچی جسمی خۆم کە علمەکە زانم خۆم نابم یان بۆ نە من پێسم جوان نییە لە بروی سترێسم زۆرە سای تەمەن سترێسەکە سایە ئیمتیحانە ئەو سترێسانە زیبکەم هەیە کەچی دوێکە باسی ئینتیگمنتەری و باسی کۆمپۆننتەکانی ئەکسسەرمەتیکسی سکینوانەکەم بەرحاڵ لەکوێ بردن بۆ کوێ مایکرۆگلیا do not originate from the neural progenitor cell وەکو other glia بەڵام from the circulating blood monocyte belonging to the same family as macrophage and other antigen-presenting cell. Its nuclei microglia cell can often be recognized on routine hematoxin eosin preparation by their small, dense, slightly elongated structure, which contrasts with the larger spherical, more likely stained nuclei of other glial cell. Kata aman بشكترة بالروتين هيماتوكسين ايوسين preparation لللايت مايكروسكوبية بعضنا بندت بتشوكن densen elongated إتلا immunohistochemistry using antibody against cell surface antigen of immune cell demonstrate microglial process but type T HLA antigen يعني MHC complex كالسر immune cell باش هذا اگر antibody كا باش هذا ستينيكين خانقاني microglial مشكا بو HLA antibody أي بنين when activated by damage or microorganism microglia retract their process قاچكان رجكان proliferate and assume the morphological characteristic and function of antigen presenting cell كلا شابتر چورده باسكين تقريبا زوي فاغوتتكان جوليشي اميبويدان هي او جوليشي اميبا جولي اميبا اعوايه هاو شون بهواشي بونما خانكنيه وايت بسل على ميكروبي بينت على ورا او كماريا او بيويات انتما مايكروغليا هرمونوسايت ديريفاتيف اتلي رباسا كاتون شوني اما به immunohistochemistry ئاوا خانەکە میرێت بە مۆنۆکلۆنال ئەنتیبۆدی دژی هیومن لێکۆسایت ئەنتیجین HLA باش ئەوە ئیتر multiple sclerosis کە یەکێکە لە ئۆتۆئیمیونیزەکان damaged by autoimmune mechanism that interferes with the activity of affected neurons and produce various neurological problem ئیتر T lymphocyte و مایکرۆگلیا پێکەوە فاگۆسایت و دیگریدی ماینەکەن کە ماین نەما ئیتر نەخۆشەکە دەرەکەوێت بەتایبەتی لە چاوە لە پێریفرال نێروەکانە ئیتر destruction
destructive action of this cell exceed the capacity of oligodendrocyte to produce myelin and repair myelin sheath تێکشکاندنەکە لە ئۆلیگۆدندرۆسەت کە دروستێکات زیاترە بۆیە تێکشکاندنەکە زۆرترە و خەتەرە. شوان سێڵ بە ناوی کابرا تیۆدۆر شوان ناونراوە. ئێتر هاوکشم لە بوونە کوردێکە لای خۆشمان ئەو ناوە هەیە شوان یان لە بادینان پێڵێن شوان و شوان زمین ناوە کابرا ناوی شوان بۆ و نای خۆی ناوە. ئێتر پێشتر نیرۆلێمۆسایت زانەکان حەزای نەکردووە کەیفێ بەم زانە ناتووە ناوەکان گۆڕیوە. Neurolemocyte are found only in the penis and differentiate from a precursor neural crest. Schwann cells are the counterparty oligodendrocyte. It have trophic interaction with the axon, most importantly myelin dendrocyte. But unlike oligodendrocyte, Schwann cell forms around a portion of only one axon. أو چند axon پێکەوە. اینجا ئەمە شوان سێڵە لە فیگەی نوبێل پیشانیا و بەرحەڵ باسمان کردووە و ئەم ڕێژنەکەی ئاسانترە وەک لە ئۆلیگۆدندروسایت. سترات سێڵی گانگلاشمان هەیە کە derived from neural crest cell ئەمیش لەبەر کە لە دەری CNSایە form a thin intimate glial layer around each large neuronal cell body کە لە ڕسمەکە باسمان کرد لە ڕسمی نۆسیانزەیە بە دەوری سەڵبەدەکەیە سێ کەسن جوان ئەوە پەلان بەستووە ئەمە سەڵبەدی و پەلانی لێرێکی زۆر تەنکە یان ئەگەر لێرە باسێکنێرا ڕسمەکە ژیاوێت یان بۆ نمە نیرۆنەکەیە بە دەوریا هێڵێکی تەنک دروستەکەن یەک چینی تەنک دروستەکەن بە کورتێکی سەپۆرتەکەن. ئیتر satellite cells exert a trophic or supportive effect on these neurons insulating, nourishing and regulating their microenvironment environmentەکان بۆ چاکەن. ئەمە 15 لاپەرێتە سەرەتاوە بوو سینسەر central nervous system لەگەڵ peripheral nervous system لێرە تۆزێک هیستۆلۆجیەکە زیاوەکات ڕسمەکان زۆرترە بن ئەوین کە باسمان کرد تەنها بەشێکی زیاتر فیسیۆلۆژی و شت بوو ئەمە تۆزێک زیاتر بەرەو هیستۆلۆژی ڕۆین. بەشکەمە خۆی لەم پارتێکەکەم تێگەشت من چکە بەڕاستی بەتام بوو زۆریش بوو مەبەستم تێبگەن بەشکم تێبگەن بۆ تەلبەی خۆمانێتەوە بەام دەستەزێتتر من خۆم هیستۆلۆژی بۆ بەشەکانی ترۆک و سەدەلە و پەرستاری و دانوانە باسەکەم کە خۆی ڕاستیا ئێمە پرۆگراممان جیاوازە سەدەلە هین ئەفو توبام شتەکان زۆر باسەکات بابەتەکان لە لایترە خوێنیت ئینجای بۆ هیستۆلۆژی شتەکان تێگەن بەس لە بەشەکانی ترا دکتۆرەکان زۆر غەدە لە تەلەبەکەن پێشینە نایە بە تەلەبە ئیتر ئەمە لێرا کە شتەکان ژاتۆزێ ئاڵۆزیەکەم شتەکان هیوادارم تێبگەن زۆر ئاڵۆزم نەکردبێت ئەم پارتێکەکان تەواو بوو. Structure comprising the CNS are the cerebrum, cerebellum, spinal cord. طبعا لە هیستۆلۆژی زیاتر باسی ئەمسیانەکەی نەهێنا خۆی لە خۆر باسێک ئاڵێ زیاتر CNS نیورۆن شتەکان لە نیورۆساینس باس دەکەن لە هیستۆلۆژیا ئێمە زیاتر شتە بیسیەکان لێرە باس دەکەین. بەرحەڵ طبعا CNS is completely covered by connective tissue layer meninges کە ئێستا باس دەکەین but the CNS tissue contains very little collagen or similar material. ئەوێ قسەکە چییە بۆ دووبارەکاتەوە باش ئێمە نەمانوت نێرڤەستیش و کۆنێکتیش و تیانیە ئەمی ژوا ئەڵێت ئەڵێ کەڤەر کراوە دەوروبەرەکەی بە کۆنێکتیڤتیش و قسەکە جوان تێبگە لە ناوەوە کۆنێکتیتیشی تیانە کۆلاژینمانە بەس لە ڕووی دەرەوە زۆکە باسن کە دائیم ئۆرگانەکان دائیم بە پەردە دەداپۆشتن بە کۆنێکتیش و کە ئێستا حان باسین کە ڕووی دەری دەرەوە دێنسە تاوو بەرەو ناوبین تەنێکترە بێتەوە ئێستا باسی مەنەنجەکانەکەین. ئێستا کاتەماتم کۆلاژین و ئەو شتەیەنتیانیە making it relatively soft and easily damaged by injury affecting the protective skull و vertebral bone. طبعا مێشک ناسکە زوو تووشی ئەنی زیانە بێت injury. Most CNS neurons and their functional organization are more appropriately covered in neuroscience نەک لە هیستۆلۆژی کۆرسا بەڵام هەنێک important cell basic topic باسەکەین. ئێتر many structural features in CNS tissue can be seen in unstained freshly dissected specimen. هەر مێشک ببڕە پێشێکە لە ژمارە مایکرۆسکۆپیەکی بە گەورەی تۆ white matter و grey matter بینیت. Difference caused by differential distribution lipid-rich myelin ئەو دووبارەیە قسە کە white myelin-تیایە بۆیە سپیە و grey سەڵبەدیە بۆیە myelin-تیانی بۆیە ڕساسی دەرەکەوێت. ئێتر the main component of my matter are myelinated axon figure note 14 وەختی خۆی زوو باسمان کرد. ئێتر often grouped together as tract وەقت چۆن ئێمە وتمان کۆمەڵە سێڵبەدێک پێکەوە نیوکلیای یا گانگلیا بەپێی شوێنەکەی ئەگەر CNS یا peripheral بێت کۆمەڵە ئەگزۆنێکیش پێکەوە پێوێت tract and the myelin producing oligodendrocyte کە لەگەڵیاتی. ئێتر astrocyte و macroglia also present but very few neuronal cell body. باسی وەکەڵێ لە white matter کۆمەڵە astrocyte تۆزێ microglial cell ئەدۆزیتۆ بەڵام سێڵبەدی زۆر کەمە ئەوەی کە زۆرە ئەگزۆن و oligodendrocyte
طبعا of course سینەسە بۆ یاگەدار بە ئیتر ئەگیناگەر peripheral بێت شوان سێڵە ئیتر gray matter contains abundant neuronal cell body dendrite astrocyte ئیتر جیاوازی gray matter y matter بۆکات زۆر دووبارەیە microglial cell and is where most synapses occur. Gray matter makes up thick cortex or surface layer of both cerebrum و cerebellum. لێرە جیاوازێک بووە کە شوێنەکانی gray matter و y matter لەکوایە بە پێی شوێنەکەی ئەگەر cerebrum و cerebellum بێ gray matter thick cortex و سرفەسەکەیە ئاوتەرە بەس لە spinal cord ئاوتەرەکە white ئینەرەکە گرێیە لێرەیە ئینەرەکە مۆسمەتەرەکە found in deeper tissue inside ئیتر اینجا لەناو white matteری ناوەشە کۆمەڵێک نیوکلیایمان هەیە کە شتی ڕەساسین سێڵبەدین کە کۆمەڵە سێڵبەدیەکەن لە ناو white matterە واز لەوەی کۆرتێکس بێنە کە ڕەساسیە لەناو سپیاتێکشە کۆمەڵە ڕەساسی وردبوت ئاو نقطە بین کە پێیانوتە چی deep within the brain are localized variously shaped darker areas called cerebral nuclei each contain large numbers of aggregated cell body نیوکلیای لە کۆمەڵە سەبەدێک پێکاتەوە ئەمانە گەرتێ نەگەشتی ئەبێ بڕی بۆ پلەلیستی نیورۆلۆژی لەوێ تێگەیت ئیتر in the folded cerebral cortex neuroscientists recognize six layers of neurons with different size and shape. The most conspicuous of these cells are the efferent pyramidal neurons كاببوني ام pyramidal neuronيك cerebral cortex دا بشكل بو او چیانە کە فیگەری 9 بار سری فیگەرێکی 9 خین ئێستا هەمووی دووبارەکەینەوە ئەمە white versus gray matter لە ژێر هیستۆلۆژیا شتەکان دیارە ئێترمە گلیال سێڵە نیورۆنال سەڵبەدیە ئێترمە white matterەکەش دیسانەوە ینی گلیال سەری تایە بەڵام زیاتر ئەکزۆین تایە بەرحاڵ ئەمە gray matterە ئەمە سپیایەتەکان white matterە ئێتر لەریا تۆ نیورۆنت هەیە گلیال سێڵت هەیە لە gray matterە اینجا تۆ فۆرزەڵەشی ئەڵێ white matter left region ئەمە تا left region ئەمە gray matter right region ئەمە right region بکە لە سلایدەکە تێبگەیت ئیترمە هەمووی سپیاییە بۆ چکەگە بیتە نامێت هاوتمان لیپید ئەدیپۆس تیشو سپیایی ئیترها ئەوان هەمووی یەک زۆنە ئیتر دقەتش بی کە هەنێک گلیال سێڵ لە white matterەکەشە هەمانە اینجا بۆ cerebral cortex کە ئێمە بەم پیرەمیدال ساڵانە کە چینەکان جاکەینەوە بۆ 6 لێر جاکاتەوە وەرە خۆی لەم کتێبە نازانم بۆچی 6 لێرەکەی دیاری نەکردووە من خۆم ڕسمێکمێناوە ئەم ڕسمە بۆ مەلزەمەکان بەتەبدیل لە توبامی خۆمانە ئەم ڕسمم بینیوە تکایە ئەم ڕسمە گرنگترە وەک لەم ڕسمم کتێبە من شتی باسم کە لە زانکۆ بخوێنرێت ئیتر لێرە from the apical ends of pyramidal neurons long dendrite extends in the direction of cortical surface which can be best seen in ئەمە سلڤەرستینە لە سلڤەرستینە ئەگەری قەت بڵێ ئەمە پیرەمیدال سێڵ نییە ئەمە دێنەرەکان بەرەو کۆرتێکس ناچن بەرەو ڕووی سەرەوە ڕویان لەسەرەوەیە ئیتر which can be best seen in thick silverstein section in which only a few other protoplasmic astrocyte cells are seen ئەگەر دیقەت بی هەنێک ئەسترۆسایت ژەبین لەگەڵ پیرەمیدال سێڵە بەڵام ئێمە گرنگی بە زیاتر پیرەمیدال سێڵەکانی وەک لە ئەسترۆسایت بەڵام ئەژڵێ ئەسترۆسایتەوەی کە لێرە بینراوە جۆری فایبرەسەکە نیە بەڵکو جۆری پروتوپلازمیک ئەوەی کە برانچی بچوک و کورتەیات باشە کە زۆرن بەرحاڵ ئێتەمەش گوتمان کە بەنی پیرەمیدال سێڵەکە دێنرایدەکەی بەرەو کۆرتیکال لێرە بەرەو سەر ئەوڕات ئێتە دیقەت بیمە نیۆکۆرتیکال لێر ئەمە 6 لێرەکەیە 1 2 3 4 5 6 ئەگەی بەچی ئەگەی بە ناوەڕاست ئەمە white matter ناوەوەی سەریبرەمە ئەمە ڕووی دەری سەریبرمە اینجا ئێمە وتمان ئەو نەگوتمان تۆست باسەین کە ئەو چینەی کە یەکسەر بەسەر برین پارێنکای ماکەوەیە پیاماتەر و لەسەری پیاماتەریشۆ چیمان هەیە ئاراکنۆید یا سەب ئاراکنۆید سپیس کێشەمان نییە ئاراکنۆید و پێیانوترێ لێپتۆمەنەنجیس ئەمە لێپتۆمەنەنجیس ریزی سەری سەرەوە وەرە یەکەم چیمان هەیە کە مۆلیکولەر لێرە تەمە کاتێکەکەی مۆلیکولەر لێر خۆی تۆ چۆن شتەکان ناسیتەوە سێل سپارس خانەمان کەمە پرایمەرلی ئەکزۆن و دەندرایدە ئەمە مۆلیکولەر لێر هەرەو نییە external granular internal granular external pyramidal internal pyramidal ئەم بۆشی ئەو ناونراوە سەرکە کە تۆ ئەڵێ external pyramidal ئەم بەشە چی تایە pyramidal سەری تایە باشە pyramidal cells of varying size سایزی جیاواز تایە گەورە بچووک 10 بۆ 80 مایکرۆمیتر لێرەشە لە ئینتێرنەڵە دیسانەوە خانەکانی pyramidal cell دەرەکەونەوە خانەکانی pyramidal ئێتر دیقەت بی بێت سێڵ بۆنە کە بێت سێڵ ئەو خانانن کە بۆ دیسندین پاثوەی مۆتۆر
فایبەرەکان باسمان کرد بەرحاڵ ئیتر ئەگەر یەخەتی ئیکستێنڵ گرانلەرش بی کە ئەمانە نەن پیرەمیدڵ سێڵەنتیایە نەن پیرەمیدڵ سێڵ ئیتر فیو سمۆڵ پیرەمیدڵ سێل لەگەر تیابێت باشە ئینتێنڵ گرانلەریش دووبارە نەن پیرەمیدڵ سێڵیتیایە ها ئەگەر پەیرامیدی تیابێت پیرەمیدڵ سێڵ ئەگەر تیان نەبێت گرانلەر تەواو اینجا خیریش پێوترێ مڵتی فۆرم کە multitude of cell types مجموعەیەکی جیاوازی تایە ئیتر blends into the underlying white matter لەژێرە white matter تایە ئەمە هەر شەش لێرەکەی cerebral cortex هیوا دەرم ئیسفادان لێ کردبێت باش دوای cerebral وەرە بۆ cerebellar ئەهەم جارە cerebellum ئیتر neurons of the cell cortex function in an integration of sensory information and the initiation of voluntary motor response voluntary motor responseەکە گوتمان لە بێت سێڵەکایە ها بێت سێڵ باش ئەم جارە وەرە بۆ cerebellar وەک چۆن لێرە ئەم شەش لێرە دابەش دوویکە ئەم سێ لێرە تەنازم بۆچی دابەش دوم کرد بەس ئەنیوەی نیوەی سێرێبرەمە با جوانتر بڵین cerebellum مێشکۆڵە ئەمە مێشک ئەم نیوەی ئەوە بێت کەواتە لێرەکانیشی هەر نیوەی ئەوە بێت ئابووی کە بۆ شازێت بێت ئیتهاگەری قبی organized with 3 layers کەسە سێ لێرەکە لێرە باسەکەین ئەگەری قبی لێرە زۆر جوان سێ لێرەکە دەرەکەوێت یەکەم لێر تەمەن با لە ڕووی دەرەوە دەست بکەین ڕووی دەرەوە ئەمە molecular layer وەک چۆن لە سێرێبرەمە ئەمیش دیسانەوە molecular layeri هەبوو باش ئەم دیسانەوە granular layeri هەیە بەزەم internal و external نییە ئاو بێ بە دوان اینجا دێوەشە مێدوڵامان هەیە باشە کەواتە مێدوڵا granular لەگەڵ molecular ئیتر تقریبا لەبینی ئەم molecular و granularشە یەک چینی تەنێکمان هەیە بە خۆی ناونراوە چینەکە بەزە هاگەری قەتبی بە پی ئاماژی پیاوە هاگەری قەبی با بیخوێنەرەیە بۆ ڕسمی بخوێنە ڕسمی بی شتەکان زۆر جوانی تێگەیت The cerebral cortex is convoluted زۆر لولپێچە with many distinctive small folds each support at its center by tracts of white matter in the cerebellar medulla تەبنەوەشم بینە چێکە لە مێدوڵایە ئەمە بۆیە سپیە ئەگزۆنی تایە ئەی ئێمە نەمانوت cerebellum و cerebellum ناوە white matter دەرەوە گریماتەرە ئەمە مێدوڵا white matter و ئەگزۆنیتیایە each fold has distinct molecular layer and granular layer اینجا کاتێک کە نزیکەکەینەوە higher magnification کاتێک کە سێری بە گەورەتر سێری granular layer و کە granular layer immediately surroundی مێدوڵای کردووە granular دەوروبەری مێدوڵای یاوە of course کاتێک گەورەیەکەین is densely packed with several different types of very small neuronal cell body the outer molecular layer consists of neuropil with fewer much more scattered small neurons ئەگەر یەخەوی لێرەیە ئێمە خانەمان نییە زیاتر نیورۆپیل و نیورۆ عنی پرۆسی گلەسلەکەمان هەیە اینجا at the interface of the two region a layer of Purkinje neuron وەک چۆن لێرە لە سێرما pyramidal cell landmark بوو لێرەیە Purkinje لێرە کە Purkinje هاومان لە پێشتراتوان خانەی زۆر زۆر گەورەیە لە کاتێکا granular لێرەکەی cerebellum خانەی وردە کە بچووکترین خانەکانی جسمە ئیتر خۆت شتەکان تێگەیت ئیتر دقەتی ڕسمی سی بیت لێرەیە زیاتر گەورەیە کەمە molecular لێرەکەیە هاوتمانەها نیورۆپیلەکانی تایە ئەم خەتانە نیورۆپیل ئەمانە هەموو هیچیە هی ئەم Purkinje سێڵەیە طبعا of course Purkinje سێڵەکە dendrite ئەنێرێتە molecular لێرەکەوە وەک چۆن پیرەمیدڵەکە dendrite نەدە ناو molecular لێرەکەوە اینجا بەڵام ئەم ئەگزۆنەکەی ئەنێرێت بۆ granular لێرەکە و بەرەو ناو بۆ ناو شەقین بۆ ناوەوە ئیتر دقەبی a single intervene layer contain a very large cell body of a unique Purkinje neurons whose axon pass through the granular layer to join traktەکانی مێدوڵا بکە بچنەوە مێدوڵا و join traktەکان بکەن اینجا multiple branching dendrite کە ramified throughout the molecular layer ئەم بۆ molecular اینجا ئەگزۆنەکە بۆ ناو granular و بۆ ناو مێدوڵا بکە join traktە دەکات ئیتر بە silver staining جیاواز dendrite from each large Purkinje cell are shown to have hundreds of small branch each which covered ئەنی هەموو small branchەکانیش بە برانچی بچووکتر کەفرکراون پێوترێ dendritic spine باسی dendritic spine کردووە ئیتر axons from the small neurons of the granular layer are animated and run together into the molecular layer when they form synapses with dendritic spines of Purkinje cell دوێکە باسی لە پێنسا peripheral nervous system باسی animate و myelin دەکەین باش ئیترەمە a thick molecular has much neuropil
نيوتروبيل چی نيوروبيل لەگەڵ نیوترۆفیلە تەکەڵم کرد نیوروپیل and scattered neuronal cells بەدی تۆزێک کەم سەبەدیمان هەبێت اینجا a thin middle layer consists of very large neuron called Purkinje cell کە بە ناوی یان پێرکنجی ناونراوە. These are conspicuous even in hematoxin eosin section and their dendrites extend throughout the molecular layer. أي دقات جماعات باسەنی بینێت باشە ئەو تۆزێک گومانم لە خۆم کردم باشە باسانی ئەمە لە ستەینەکە بینێتە هاگەری قەلبی زۆر باسانی ئەبینێت بە هایر ماگنیفیکیشن باشە لە دوورنا ئەبێ نزیکەوە. ئیتر their dendrites extend throughout the molecular layer as a branching basket of nerve fiber. ئیتر گرانولێرشمان هەیە کە contain various very small densely packed neuron granule cell کە زۆر بچووکن. ئیتر in cross-sectional spinal cord the Y matter is peripheral and the gray matter forms a deeper H-shaped mass. ئەوە سباسی وکات کە anterior horn هەیە posterior horn هەیە central canal هەیە. با توخوا لەسەر ڕسمەکە لەم فیگەرە باسیکەین اینجا بینە سەر مۆزوعەکە. ئەگەر یەقەت بێ ئێمە هەیە ئێمە spinal cordمان هەیە cross sectionێکی جوانە. ئەگەر یەقەت بێ ئاوتەرەکەت white matterە ئەمەیان ناوڕاست شکلێکی H هەیە ئەمە تقریبا بەم شێوازە H شکلێکی H هەیە جوانترێ ئەوە بیکەیت ئەمە ڕێکپیتێکی H باشە. ئیترمە ناوڕاستە central canal ئیترمە posterior horn ئەمە anterior horn باشە. ئیترمەش grey commissure ئەمەش white commissure ئەوە لە ئەناتۆمی باسمان کردووە. اینجا گەر یەقەت بێ لە ڕسمەکانی بیە white matter surrounds the grey matter and contains primary oligodendrocyte and tracts of myelinated axon. ئیتر گەر دیقەت بێ سۆری ئەمە ڕسمی بی ئەمە نیە ڕسمی بی ئەویانە ئەو تا گەر دیقەت بێ ئەمە grey matterە ئەمە white matterە تراکت و شتێتە وەرە بۆ ڕسمی سی دیقەتی سێکشن بی بە لای مایکرۆسکۆپی هێماتۆکسین ئیۆسین ستین لارج مۆتۆر نیرۆنێکمان هەیە کە ventral horn show large nuclei prominent nucleoli cytoplasm rich in neutral substance all of which indicate extensive protein synthesis to maintain axon of these cells that extend gray substance. طبعا ئەگەر دیقەت بێ ناوکی زۆر جوان دیارە نیوکلیۆلایەکی زۆر جوان دیارە نێزڵباری زۆر تایە ئەمە بۆچی لەبریکە ئەمانە خانەی گەورن پێویستەکە پرۆتینی باش دروستکەن پێویستەکە ئەگزۆنەکان زۆر درێژە ئەبێ بە ئەنی ئەوە نەشە دروستکەن خواردنەکە بەشی ئەو ئەگزۆن درێژە بکات. بەرحاڵ ڕسمی دیژەوەیە کە in the white commissure ventral to the central canal tracts run lengthwise along the cord. ئەگەر دیقەت بێ ئەمە تراکتێکە بۆ نمونە ئەمەش تراکتێکە ئەمە ڕێک شوێ ئەم بەشە وەرگرتووە ئەم بەشە ڕێک ئەم بەشەی بەردەم سنترال کانال وەرگرتووە ئەلێریا سێکشنێکی وەرگرتووە. ئیترەمە لێرە سێکشنی وەربگریت و گەورەی ئاوا دەرەچێت ئەمە وەریاوەری بگریت و ئاوا دەرەچێت ئەمەش ئاوەری بگریت و ئاوا بینێت وێرە سێریکەی دەرەچێت. باش ئەمەش سپینال کۆرد. ئێتەگە دیقەت بێ دوو ئەنتیەر هۆرمان هەیە لە بەشەوە دوو پۆستیەر هۆرمان هەیە لە پشتەوە ئەمە سنسەریە ئەمە مۆتۆرە. اینجا near the middle of the cord gray matter surrounds a small central canal which developed from the lumen of the neural tube. ئێترەوە لە neural tube دروست بووە کە لومنێکی هەیە بۆشایەکە is continuous with the ventricles of the brain and linked by ependymal cell who contain cerebrospinal fluid. باسی central canal بۆکە دووبارێ وەرە بۆ meninges. باش the skull and the vertebral column protect the CNS but between the bone and nervous tissue are membranes of connective tissue between meningi. ئێستا هەر بەشێکی meningeەکان جۆرێکی connective tissue یەکەم دانە دوورە سەری سەرۆیە تەف زۆر ئەستورە dense irregular connective tissue organized. هاوکو پێم وتن کە لە connective tissue properە زۆربەی کات باسی irregularەکەین کەم باسی regularەکەین کە tendonە ligamentە بۆنە ئەوانە زیاتر regularە ئەمانی کە دەوروبەری ئۆرگان ئێن irregularە. ئیتر دوو لێری هەیە دوورەمەتر outer periosteal layer کە continuous with the periosteum of the skull لەگەڵ inner لەگەڵ meningeەکەیە continuousە. اینجا ئەم outer periosteal لەگەڵ ئەم inner meningeەڵە ئەوە ڕێک لەسەر ڕووی یەک تەختن ئەها ڕێک نووسان بێکەوە لە هەنێک شوێنان لەبێت لەو شوێنی کە ساژدڵ ساینە دروستەکان کەواتە گەر دیقەت بێ ئێمە چمان هەیە دوورەماتر periosteal layer ئەمە لێرەکەی کە بە ئێسقان نووساوە لەگەڵ meningeal layer کە بە meningeەکانی تری خوار خوێ بەسراوە. اینجا هەنگری خەوی ئەمە هەردووکی لەسەر چین هەردووکان سۆری دەیبڕۆز ئیشکە ئەمە لەسەر ئەوە تەختە
لە هەنێک شوونەها جیابنەوە ئەمە کاتێک لەرە جیابنەوە ئەمە پێترێ superior sagittal sinus ئەبێ لە ناتمیا خوێندە بێتان باش دوای ئەوە طبعا of course ئەمە چیمان هەیە سکالپمان هەیە ئەمە سکین ئەمە پێرئۆستیەم بەرحاڵ کۆنێکتی شوێن لە بناوە سکینی سکالپ دیاوە پێرۆستیەم دیاوە بۆن دوای ئەوە ئیتر پەردەکان دەست پێکات دوورە ئەمە تەواو بوو اینجا طبعا باسی وی نەکردووە کە لە بینی دوورا و بۆنی سکڵا هینێکت هەیە ئەپیدورال سپیسێک کێشەمان نییە ئەو لێرە ناینێناوە خۆی لەکنەرە بۆشایکشمان هەیە بەرحاڵ لەژێر دیورەماتەر و ینی لە بینی دیورەماتر و سەبارەکردنەوەدا کەواتە لە ژێر دیورەماتەرە ساب دیورال سپیسمان هەیە لە ژێر ئاراکنۆیدا ساب ئاراکنۆید سپیسمان هەیە کەواتە لە بینی هەردوو شتێکە بۆشایەکت هەیە ئەمە ئەپیدورال ئەمە ساب دیورال ئەمە ساب ئاراکنۆید باشە ئیترەمە ئاراکنۆیدمان هەیە باشە کە لە ژێر دووراوەیە باشە اینجا لە هەنێک شوێنە دووراکە ئەبڕێت ئاگەری قەبی ئەمە ئاراکنۆید نییە ئەم شینە ئاوا مۆرە چەندێکە ئەگەری قەبی ڕێک لەو شوونی کە چۆن بڵێ ئەستە ناو ساینسەکانۆ ساژل ساینس ئێستا لێرا نمونەی سوپیە ساژل ساینس یاوە بەرحاڵ کە ئێستا ناو دووراڵ ساینسەکانۆ ئەبێت دووراکە ببڕێت ڕێک منەنجیاڵێرەکەی بڕیوە تەمەن کاتێک کە ئەشی بڕێ پێناوتری وەرە پێوتری ئاراکنۆی بەس جوانتر بڵی ئاراکنۆید ڤیلەس ئاوا یەک ڤیلەس چۆتە ناویەوە طبعا of course ئەم ڤیلەسە بۆ چییە بۆ ئەم سەب ئاراکنۆید سپیسی ژێر خۆیەتی لەبەری کە سێریبرۆسپاینال فلوید ئالێرایە چۆنی سێریبرۆسپاینال فلوید درێی نەکرێت ئاچێتەوە بۆ ینی وەیست و شتەکە ئەو شەخەڵ و پەخەڵەی کە نیرۆنەکان دێرەن ناوە کەستە ناو سێریبرۆسپاینال فلویدەوە چۆن دەرەکرێت ئەچێتەوە بۆ سوپیریەر ساژل ساینس ئینفیریەر ساژل ساینس سترەیت ساینس دوێکە هەر هەمویان ترانسڤێرس ساینس مەجموعە ساینسن گشتێن ئەچنەوە بۆ سیگمۆید ساینس ئەویشتۆ بۆ ئینتێرنەڵ جاگیلەر ڤین و ئەچێتۆ بۆ دڵ پیسایەکان کاتە هی سێریبرۆسپاینال فلوید لە ڕێگەی سەب ئاراکنۆید سپیسەوە کە شلەکەی تایە بە ئانی بە ئاراکنۆید ڤیلەسەکان ئەچێتۆ بۆ ناو ساینسەکان بۆ ناو ڤین هیوادارم تێگەشت بن باش ئەتر لە سەب ئاراکنۆید سپیسا گەریقەت بەی ڤین و ئارتری و تەرتیباتمان هەیە کە بڕیوەتی اینجا گەریقەت بەی ترابیکیولایشمان هەیە ئەو ترابیکولایسە باسەکەین و دوێکشا پیا ماترمان هەیە کە ڕێک پیا ماتر بەسەر سریبرال کۆرتێکسەکەوەیە تەمان ڕاستەوخۆ پێویە نووساوە بەڵکو بە پەردەیەکە و نووساوە کە ئەو پەردەیە وتمانەها بیتەن ماوە کە وتمان ئێمە دوو جۆر ئەسترۆسەتمان هەیە کە فایبرەسەکە بڵەد برین بەردروسەکە پرۆتۆپلازمیەکە لێرێکی زۆر تەنک کە ئەبەسێ بە مەننجیەکەوە ئەوەیە کە ئەبەسێ بە پیاماتەرەکەەوە کە پیاماتەرەکە بە ئەسترۆسیتیک لێر کە زۆر نرمە پێوەی ئەباسرێت ئیتر گەریقەبی پیاماتەرەکە حتاوەکو ناو فۆڵدەکان یان جوانتر بڵین هین ناوی خۆش بۆترادەی بنێت زمانم ئێمە جایریمان هەبوو لەگەڵ هین فیشەرنا سەڵکەس هەتاوەک بە ناو سەڵکەسەکانی شاڕات تەواو ئەگەریقەی پیاماتەر بۆ ناو سەڵکەسەکانی ناو برینیش کۆنتینوەسە باشە فۆڵدەکان باش ئەمە ئەوە اینجا پێشێکی بەسەرەوەش با هەر سەرمەش مننجیەکان دووبارە باسکەین ئەگەر دقت بی ئێمە of course با دووبارەکەینەمە کڕۆس سێکشنێکی سپاینال کۆرد جوان سەرکەینەمە پۆستیریەر میدیان سەڵکەس ئەمە ئەنتیریەر میدیان فیشەر ئەمە ڤێنترال هۆرن ئەمە دۆرسەڵ هۆرن طبعا of course مەستمان لە گریماتەرە ئەمە پۆستیریەر روتە دۆرسەڵ ڕوت گانگلیا ئینجامە سپاینال نێرڤ هەردووکی پێکەوە کە پۆستیریەر روت و ئەنتیریەر روتە ئەمە مۆتۆرە اینجا ئەمە پیاماتەرە ها یەک چینی زۆر تەنێکە بەسەری ینی تیشۆکەوە اینجا ئەمە ئاراکنۆیدمان هەیە و سەب ئاراکنۆید سپیس ئەها ڤێزڵەکانی تایە اینجا سەب دیورال سپیس کە لە ژێر دوورەماترەوەی دوورەمەتەسێکە چەند تەفە چەند ئەستورە ئەوە اینجا گەریقەبی لینگ لە شوشیمان هەیە دوورا ئەمە سەب دیورال سپیس خۆی لە سەب دیورال سپیس ئەوە زۆر نییە بەزەوە ئارتیفاکتە کاتێک کە شانەکان لێک جابوونەوە ینی لە کاتی حازرکردنی شانەکە بۆ ژێر مایکرۆسکۆپ ئەو بۆشایانە ئاوا زۆر دروست بووە باشە ئەڵێکی ناخۆی حتا لە بینی ئەم وایت ماتەر و ئەم پیاماتەرشا ئەوەنە بۆشاییەوەمان نییە هەمووی ئارتیفاکتە هاگەریقەت بی ئەڵێ سەبدورال سپیس an artifact created by separation of dura from the line tissue یا بۆ نمونە سپیسی بینی پیا و وای ماتەر دیسانەوە is an artifact created during dissection کاتی بڕینا وای لێ هاتووە ئیترەمە ئاراکنۆید سەب ئاراکنۆید ئەمەش ترابیکولایەکانە ئیترەمەش بڵۆد ڤێزڵە تایەتی لە سەب ئاراکنۆید هین سپیسا بڵۆد ڤێزڵ ئیترەمەش پیاماتەرە و ئەمەش وایت ماتر
ئیتەگەر دقت بی the two layers are usually fused مەبەستی دوو لێرەکەیە but along the superior sagittal surface and other specific areas around the brain they separate to form blood filled dural venous sinus either around the it around the spinal cord and the dura mater is separated from the periosteum of the vertebra by epidural space کە لەرا باسی epidural space ئەگەی نەکردووە کێشەمان نییە زیاتر لەدە لە spinal cord ئەو epidural-مان هەیە باشە تقریبا ئەو epidural-ش clinical point-ی خۆی هەیە بۆ مۆزۆی هین نازم هین دەی چی پێوترا ئەو جۆری ئەنەستێتیکە ئەوەی کە بۆ سیزەرەن سێکشن بەکاریە بەرحاڵ نیو بنج ئەوەی کە لە خوار ناو کۆبەنجەکەن ئەیخە ناو epidural space بەرحاڵ which contains a plexus of thin walled veins and loose connective tissue باش إتر the dura mater may be separated from the arachnoid by formation of a thin subdural space إتر arachnoid هي كا has two component sheet of connective tissue in contact with the dura mater and a system of loosely arranged trabeculi composed of collagen and fibroblast continuous with the underlying pia mater layer trabecula كبس معناه خوي كارت trabeculi بس معناه كأمانة connective tissue كا cordon pattern أو patwan أم بتاعنا أقسملي connective tissue بەشەکەکە بە compartment بەشێکات ئەو شوێنە ئیتر دەوروبەری ئەم ترابیکولانە large sponge like cavity کە subarachnoid space filled with the cerebrospinal fluid ئیتر ئەم fluid filled space helps cushion and protect the CNS from the minor trauma شلێتیایە ئەم شلەیە پارێزەرێکە لە هەر جوڵەیەک یا هەر زەختێک کە بەر سەر بکەوێت ئەم شلەی پارێزێت ئیتر the subarachnoid space communicate with the ventricles of the brain كاتيا cerebrospinal fluid روسكا يترى connectivity arachnoid is said to be a vascular لبروي فلاد فيزيتيانيا سكا arachnoid فيزيتيانيا sub arachnoid تياتي كاترين طبعا because it lacks nutritive capillary but larger blood vessel run through it بناوية أروى بلام خوي فيزلي بونات باش يترى because the arachnoid has fewer trabeculi in the spinal cord it can be more clearly distinguished from the pia mater in that area لبروي كلا لبرينا يعني ل cerebrum مانعة trabeculi كزورترا بويا جوان نابندت بس ل spinal cord جوان ترى بندت شو كمتري يعني هني هي كمتر trabeculi هي the arachnoid and the pia mater are intimately associated and are often considered a single membrane كبيتري pia arachnoid patient leptomeninges باشا It in some area, subarachnoid penetrate the dura mater and protrude into the blood-filled dural venous sinus located there. كوتمان penetrate بو arachnoid villus كباس مانكر. كوتمان arachnoid villus كدورا mater كأبرات. Either these cerebrospinal fluid-filled protrusions which are covered by vascular endothelial cells in the sinus are called arachnoid villi and function as sites for absorption CSF bone of blood of the venous sinus بقرته بو blood. Iter باش pia mater the innermost consists of a flattened mesenchymal derived cells closely applied to the entire surface of the CNS tissue right by tissue كويا but the pia does not directly contact the nerve cell of fiber being separated from the neural element by chi طبعا ليه راس بس تشانا كويا بلان طاو لقل خانا كان contact نية باش تجاكراتو very thin superficial layer of astrocytic process هاوتمان glial limiting membrane هاوتمان protoplasm membrane أو شدروسكا بيشتري glial limitants which adhere firmly to the pia mater نال pia mater كا بتعطي خانة كانوا بسره بلكو astrocyte بسات كده together the pia mater and the layer of astrocyte and feet form a physical barrier separating CNS tissue from the cerebrospinal fluid in the subarachnoid space figure كدوبارة blood vessel penetrates CNS tissue through long perivascular space covered by pia mater although the pia disappears when the blood vessels branch to form small capillaries عليه شون استناو CNSO ب perivascular space ك pia mater كفري أو بوشاني كردوا however these capillaries remain completely covered by perivascular layer of astrocytic process أو كباس من كالموضوعي blood brain barrier باشا كال بياكا جاكراتو بو يعني fibrous astrocyte كان blood brain barrier هذا اللي صار موضوع عارين blood brain barrier is a functional barrier
that allows much tighter control than that in most tissue over the passage of substance moving from blood into the CNS tissue. هەموو شانێک بەبەستێکی خۆی هەیە بەڵام ئەم باشترین مەبەستە. It is the main structural component of blood capillary endothelium, in which the cells are tightly sealed together with a well-developed occluding junction, tight junction metabolicity, with little or no transcytose activity, surrounded by a basement membrane called endothelium, tight junction, lepishtianova, base membrane, duaisha, limiting layer perivascular astrocytic feet, كأيس الرباسيكر. باشا كوت منها پیامەتەکە نامێنێ کاتێکە کاپلری برانچی کاپلری ئەیات ئێتە کاپلەکان لیمیت کراون بە perivascular astrocytic feed that envelopes the base membrane of capillaries in most CNS region. ئەوە فیگەرەکانی کۆنە دووبارە 9C فیگەرەکانی سەرەوەیە contribute to the blood barrier and further regulate passage of molecules and ions from blood to the brain. It is the blood-brain barrier protects neurons and glia from bacterial toxin, infectious agent, and other exogenous substance, and help maintain stable composition and constant balance of ions in the interstitial fluid required for normal neural function. كاتب بكرتي أم بايرة بويا كبكتيريا نستناو لبلدوا نستناو برين. ياش توكسينك شتك يعني بكرتي كنترول وقت كتشتى بستناو برينو تشتى نروا. Iter شرنيك blood-brain barrier له مشونك hypot is not present in regions of hypothalamus. بوشي لو شونيك بيوسكا monitoringi level شتي blood بكريه بويا كراستخو blood cheatيا بدين كتشتي برز نيا بونا regions of the hypothalamus where plasma components are monitored بتابتي in the posterior pituitary whose release hormones or in the choral plexus where cerebrospinal fluid is produced بتابتي كاتك على posterior pituitary موضوع ADH يعني antidiuretic hormone كاتك تو blood-brain barrier نيا و solute برز لخوينا يعني تو water out كما بويا ام سيجنال للبلدا راستخو يابا اوزموري تركاني hypothalamus و posterior pituitary ADH بريشن ورسل choroid plexus plexus كوتاي با central nervous system باش choroid plexus شيا consists of highly vascular tissue elaborately folded and projected into a large ventricle أمانة وكو شمبلي وكو فيلاس وان وكو فيلاي وان أشن بونا اللومن كالريا ventricle كان it is found لسر روفي third to fourth ventricle ولا باس مكروه كاتون شوين لا imbriological شون درسبت in parts of the two lateral ventricular wall all regions in which ependymal lining directly contacts the epimeter لو شوننا choroid plexus هيك ependymal cell لقل بيامترال لكونتاكتن كويتا قريقتي رسمه بيت مسمونه اما بوشايه ها cavity of the ventricle اما هوي بوشايه اما قريقه بي اما choroid plexus كتشون خوي هلاوتنا ام بوشايه و اتر لروي دروا ependymal cell هيك كونتاكتها لقل كونتاكتها لقل بيامترا باشا كمان وكو تانو كوين وكو epithelium معايا اتر لجر پیامتر شو چی من هيا blood vessel کی زور من هيا ها غير خد بي capillary باشا اتر مش section شي choroid plexus هر هموي اتر CSF forms and enters the cavity area لبناو بلدا طبعا of course cerebrospinal fluid كلناو بلدا يتدروا بناو انفلتراني اروات بناو cavity cerebrospinal fluid اتر غير قوي مش choroid plexus اماش ventricle luminakia سكت شون project يكردوا باشا ووتمان rich in blood vessel لبريكا vessel كوا cerebrospinal fluid دروز بيت باشا اتماش ependymal cell choroid plexus يعني حالنا مزمو capillary سوري ما capillary اما هر هموي choroid plexus تا قاعد قبي with large capillaries اما هر هموي capillary بوكا او cerebrospinal fluid دروز بكره لبلادوا each villus of the choroid plexus contains a thin layer of well-vascularized pia-matter covered by cuboidal ependymal cell dubaria. The function of the choroid plexus is to remove water لبلادوا أو راكشت and release it as cerebrospinal fluid. CSF is clear, contains sodium, potassium, chloride, but very little protein زورتيانية. And its only cells are normally very sparse lymphocyte هي كميشيتيايا. It is produced continuously and is completely fills the ventricle همو ventricle كان ده بوشت. The central canal of the spinal cord
the subarachnoid and the perivascular space. باشە هەموو ئەو شوێنە ئەگرێتەوە ئەنی هەموو بۆشایەکانی central nervous system. It provides the ions required for the CNS neuronal activity and in the arachnoid surface to help absorb mechanical shock. ئەوەی کەوتمانەها کەشنی بینە پارێزێت. Arachnoid villi کە پێشتر بەسمان کرد لە فیگەرەکە provide the main pathway بۆ absorptioni CSF back بۆ ناو venous circulation و بە کورتەکەی دایم دروستەکرێت و هەڵەمژێتەوە بۆ ناو veinەکان. There are very few lymphatic vessels لە CNS tissue لە جیاتی لیمفاتیکمان هەبێت ئەم cerebrospinal fluidمان هەیە تەواوە کەواتە گەریخەبی هەموو جسم شوێنێکی تایە ئەنی هەموو جسم لیمفاتیکی تایە بەس برین کە لیمفاتیکی تیانە جێگرەوەکەی ئەم ventricular systemەیە. ئێتە decrease لە absorptioni cerebrospinal fluida واتە هەڵ نەمژێتەوە بۆ ناو veinەکان یان بلۆکی هەبێت لە outflowەکە from the ventricle during fetal or postnatal development. دەجاوە هەیە fetal hydrocephalus کە بلۆکی ڕۆیە یان ناڕەوینگی cerebral aqueductە یان جاوە هەیە تومەرێکە خەڵکی یاسایی ژەکرێ دوای دایگبوون تووشی تومەری بێت کۆمپرسی کات بە کورتەکەی بلۆکی بکات لەم پاثوی ڕۆشتنی cerebrospinal fluida کە دەرنەکرا شلە لە کەلەی سراکۆ بێتەوە پێوترێت hydrocephalus which promotes a progressive enlargement of the head followed by mental impairment ئەگەر فریایی نەکەویت. باش ئێتم بریتی بوو لە central nervous system با بچین سەر peripheral nervous system دوای ڕێستی دەست پێکەینەوە. جەماعەت مۆزوعی peripheral nervous system ترڵێ the main components of the peripheral nervous system نێرڤە گانگلیایە نێرڤەدینگە هەمان ناوەکانی central nervous system لێرا گۆڕاوە لەولا ئەمان و مەسەڵەن تراکت کە تراکت چی بوو تراکت کۆمەڵە ئەگزۆنێک پێکەوە بوو لە central nervous system پێڵێن تراکت لە peripheral nervous system هەر کۆمەڵی ئەگزۆن پێناڵێن تراکت پێڵێن نێرڤ هەمان ناوە لەولا ئەمان و کۆمەڵە سەڵبەدیەک پێی ئەوترا نیوکلیای لێرە پێی ئەوترا گانگلیا فەرقی نییە نێرڤەندینگی ژنەڤەندینگ و سایناپس دووبارەیە ئێتەگە دقت بی peripheral nerves are bundle of nerve fibers axon individually surrounded by Schwann cell و connective tissue ئیترڵێن نێرڤ کە لەولا پێمانە و تراکت لە سێنەسا axona enclosed within the sheets of glial cell specialized to facilitate axonal function. In the peripheral nerves, axons are sheathed by Schwann cell or neurolemocyte. فرقينيا the sheath may or may not form myelin around the axon depending on the diameter. إيسا حالن باسي Schwann cell لكن اگر هاتو لولپیچێکی زۆری خوارد ئەو ماینێتە ئەگەر لولپیچی نەخوارد بەس تەنها تۆزێک دایپۆشی ئەوە ئەنماینێتە کاتە بینەسێ حالن جیازی ماینێت و ئەنماینێتکەن خۆی لەم جانکێرە نازانم بۆچی دیتەلێکی زۆری یا بە ماینێت فایبر و Schwann cell. باش پێشێک باسی ئەمەکەم ینی نووسینەکان بە لەسەر ڕسمە Schwann cell تێبگەین چییە تەبەن بە 4 ستێپ باسێین کە چۆنی خولودەوری ئەگزۆنێک ئەیات ئەمە ئەگزۆنەکە ئەمە خانەکە یەگەری قەدیمە نیوکلێسەکەی و ئیترەها پەردی خانەکە ئەوێت Schwann cellەکە ئەوە ڕێک بە ئەنی بچۆمڵی دای خاتۆ بێتۆ بەم دیوە ئەگەری قەت بی Schwann cell becomes aligned along the axon and extends a wide cytoplasmic process to encircleها ئەمە cytoplasmic processەکەیەکە ئەوێ دای خات ئیترەگەری قەت بی ئەمە جارێک لولپێچێکی خوارد و ئەمە هات بۆ ناوە ئەوەی کە سەتۆپلازمی ئەمسەر لەگەڵ سەتۆپلازمی ئەمسەرە یەک ئەگرێت و ئەوە لولێ پێچ دروستەکەن ئامشتە پێدە چی پێدرێ مێساکسۆن باشە ئەتر لە کۆمپلیتی ئینکلۆزی ئەگزۆنە کات بە continuous its spar extension تەبەن بەردەوامە لەوەی کە ئەمە هەر ئەوە ئەسوڕێت هەر ئەوە ئەسوڕێ ئیتراگە یەکەبێ شغڵێکی ئاوا دەرێت یەکەم جارێک جار ئاوا دوو جار ئاوا سێ جار چوار جار پێنج جار شەش جار حەوت جار ئەوە شازە گەریخەبی لێخرا بە شواز دەرەچێت ئیتراگە spar-wrapping becomes compacted layers of cell membrane myelin ئەوەیەکە compacting myelin layers کە چینەکان هەر هەمووی لەسەرێک ریزە بن ئەو چینە هەر هەمووی دانی ئەوا بۆ کەسەکەونە سەرێک گشتی باشە ئیتر cytoplasm leaves the growing process cytoplasmەکە وردە دەستکەوێتەوە هاگەری قەبی لێرا چەندێک گەورەیە cytoplasmەکە ئەگەر پێشە خوا cytoplasمی Schwann cellەکە چۆن کەم بێتەوە بەردام حتا وەکو کامل هەمووی لولپێکی خواردە و نیوکلێسەکە کە سەرەتا لە ناوەڕاستیە بوو ڕێک چۆتە کۆتایی قەراغی خانەکە و ئیترەمەش ئەگزۆنەکەی سێکە چەند جوان ینی بە دەوریا ئیترڵێ تقریبا 100 دانە لولپێکی خواردووە ئەمە Schwann cellە کە چۆن
myelinated fiber as axons of large diameter grow in the peripheral nervous system, they are engulfed along their length by a series of differentiated neurolemocytes and become myelinated nerve fiber. Plasma membrane of each covering Schwann cell fuse with itself لەگەڵ خۆیان لایەکی لەگەڵ لایەکتریە ئەڕۆنە ناو یەکتری باشە at an area termed at the mesaxon لەکوێیە هەردوو مێمبرینەکە ئەم سەر سيتوپلازمەکە تەواو ئەچنە ناویەکۆ لەو مێساکسۆنەیە ئیترڵێ and a wide flattened process of the cell continues to extend itself, moving circumferentially around the axon many times and jarek serifigain nobusuyakatiyakit. Italy, the multiple layers of Schwann cell membrane unite as a thick myelin sheath. Iter أعمى هرهم ويبي أو تري myelin sheath. جايسة حال سيري structure myelin sheath لميكروسكوب على ميكروسكوبا بزين كأعمى خلقتانات شون دركون. إنجا بوشايا كان champion. بابردامين. Enterama composed of mainly lipid bilayer and membrane proteins. Myelin is a large lipoprotein complex. Coccus cell membrane is partly removed by standard histologic procedure. Katekology histology سيركين لبروي ليبيدا تشورية أروات بويا بس سبيد ركبت سيري في جاي نو تشواردو نو حفادي بكنو بأساين دركبت ك شون سبيايتي كان أما نو حفادي لقل نو تشوارده هاگری خبیسه که ام سپیایتی هرموی مالین شیده که باید سپیده کتوه و بونی او موضوعی لیپیده باید ایترال چی unlike oligodendrocytes of the CNS, a Schwann cell forms myelin around only one portion, a portion of one axon. یک myelin sheath پارچەیەکی یک ئەگزۆن ئیتر ئەگەر ئەگزۆنێک مەسەلەن 100 myelin sheath بەسەر بێت پێویستی بە 100 Schwann cell بێت لە کاتێک ئۆلیگۆدندرۆسایت وانە بوو ئەوان ماستری شەکان کرده بوو ئیتر with high magnification transmission electron microscope myelin sheath appears as a thick electron dense axonal covering in which the concentric membranes layer may be visible figure 9 اگر دقت بی ئاوە تەلێرا ئەمە myelin sheathەکەیە و ئەمانی کە خەتی ڕاشەشە electron denseەکە ئەمە هەر هەمووی myelin sheathەکەیە ئیتر ئەگەر دقت بی ئەمە ڕسمێکی زۆر جوانە وردەکاری زۆریاوە ئیترڵێ بۆ وەرە دیقەت بەمە کرۆسێکشنێکی پریفرال نێرڤس سیستەم فایبەرە کە دەرکەوتووە گە دیقەبی ئێمە لارج ئەگزۆنمان هەیە ئەمە ئەگزۆنێکی لارجە بە دەوریا myelin sheathێکمان هەیە ئیتر ئەمەڵێ لە ئینسێتەکەیە واتە لەم لاکێشە بچووکەیە باسمان بۆ کات چیەوە باسەکات دەڵێ a portion of myelin at higher magnification لە پێشترەوە in which the major dense line مەبەستی major dense line ئەم خەتە ڕەشانێ هەموو خەتەکان پێیان وترێ major dense line either of individual membrane layer can be distinguished as well as neurofilaments NF neurofilaments نازانم دوایەکە microtubules either کەش exoplasm ئەمە cytoplasmi exonەکەیە باش Either at the center of the photo is a Schwann cell showing its active nucleus أما سنتري رسمكيو Schwann cell ك nucleusكي activa باشه إن جعله شيء تشمان هي Golgi rich cytoplasm أما cytoplasmكيا أماش nucleusكيا أماش كامل خانكيا باشه أوكي بردامين ترى at the right is an axon around which myelin is still forming أميك لراس بشانيات على أعمان هي لراس رسمك ودكوتوا كيشتا مايلينك توا دروز نبوه لبروسي دروز بونكايا أما أكزونك بدوريا خريكا هيشتا توا أواد جوان دروز نبوه ببردعين خريك دروز بونا إترالي the myelin is still forming باشا if many forming انتر اما لخوايشو ان myelinated axon مشان يعني كما ان myelinated axon كشوان سلكا تقريبا زور بتنكي يك جار دورياوا او نيه كاعوا 120 جار اعوا دوريابت باشا بيتو دايم وشيكي تيبغا كاتكيما الين myelinated خلق وقت يگشتو كالين اما شوان سلي بسروي اوكي كالين ان myelinated واذن كشوان سلي بسرونيه بابا شوان سلي بسروي ان myelinated بلام اوي كراب ناكات اعوا لول بيج ناخو بدوريا كاتمه سيد استواجه هيوي كتابين myelinated unmyelinated demyelinated زوكات pathological اويانا ك شوان سلكا destroy بيت بوينه ل multiple sclerosis الين demyelinating disorder
نەک ئەنمایەنێتین زۆرتر وشەکان تکایە جوان تێبگەن ئێترەوەیە کە ئەنمالێتەکە much small in diameter وەکو ئەگزۆنەکە ئەگزۆنی بۆ ئەگزۆنی بچووکتر بەکارە ئێترە many such fibers may be engulfed by a single Schwann cell the glial cell does not form myelin wrapping لولپێز ناخوا around such small axon but simply enclose them تەنها یەک جەدایان لەپۆشێت ئێتر whether it forms myelin or not each Schwann cell is surrounded as shown by an external lamina type 4 collagen and laminin وەکو basal lamina کە لەژێر ئیپیثیلیا هەمانە باش ئەمە transmission electron microscope دووبارەیە ئێتر دقت بی the prominent electron dense لێرەکان visible ultrastructurally in the sheath major dense line represent the fused protein rich cytoplasmic surface of the Schwann cell membrane ئەمە دیوی ناوەوەی cell membraneەکەی کە فیوزیان کردو بە یەکترەوە ئێتر along the myelin sheath this surface periodically separates slightly to allow transit movement of the cytoplasm for membrane maintenance هاگەری قەبی ئەمە لە myelin sheathەکەیە بۆیە ئەم بۆشاییە هەیە یان بڵێن ئەم cytoplasm نووساون بێکەوە تەمەن بۆشاییان هەیە لەوێنە بۆشایەکە لەبەر جوڵەیە ئەو بۆشایە پێوترێ myelin cleft ئێتر لەم myelin cleftەیە the major dense line temporarily disappear واتە مەسەڵەن وەرە من لۆقتە تێبگەین کاکی جوان سێکە تۆ ئەمە ئاوا لولپێز ناخوات ئەمە لولپێز ئام خەتە سوورانە major dense line ئێتر کاتێک کە دوان لەسەر یەک ئەینە بن ئاین دوو سیتۆپلازم دیوی ناویان یەک ئەگرن ئەوە major dense line طبعا of course خانە ڕووی دەریشی هەیە ڕووی دەرەوەی شتێکی تری پێوترێ پێی ئەوترێ هین intra periodic line کاتە گەری قەتی ڕسمە بیت ئەو زەم ڕسمێکی مناوە خۆم ئەگەری ئەم ڕسمە زۆر جوان ئەم ڕسمە ئەگەری قەت بی ئەمە nucleus of the cell مەسەلەن شوان سەلەکە سێکە چۆن دەوری ئەم ئەگزۆنە ئەیات ئەمە دەوری یاوە باشە کاتێک کە ئاوا لولپێز خوات ئەگەری قەت بێ سێرکەم ئێمە major dense line مان هەیە ئەمە major dense line intra periodic line شمان هەیە کە ئەو بۆشایانەیە دیوی دەرەوە intra periodic line دیوی ناوە سایتۆپلازمەکە major dense line کەواتە major dense line قاوەیەکەیە سایتۆپلازم دیوی هەردوو پەردەکە ئەمە پەردی خانێک نییە ئەمە دیوی ناوە نییە سایتۆپلازم بەڵام extracellular spaceەکە دیوی دەرەوەی خانەیەک ئەمە خانێک ئەمە دیوی دەرەوەی ئەم خانە و ئەو خانەیە دیوی دەرەوە intra periodic line خۆی نازانم بۆچی ئەم دیتێڵی پیاوە لەم کتێبەیە ڕاستی ئەم دیتێڵەوە زەرور نییە باز یەک پۆینت هەیە بە پێتان بڵێم ئەمان هەیە major خەریکەڵم major basic پرۆتینەوە هی ئیۆزینۆفیلە لەم تێکچوو ئەمە myelin وابزانم myelin basic پرۆتینە ئەم myelin basic پرۆتینە بەرپرسە لە دروستکردنی ئەم major dense line ئەگەر ئەمە میوتەی تیا ڕووبا جوان فۆڵد ناکە myelin sheathەکە و کێشەیەکی نەخۆشی بۆ دروست بێت وەکو multiple sclerosis و ئەوانە وایە ئێتر هیوادارم لەو major dense line و intra periodic تێبگەن اینجا وەکو دیشمان لە بینی ئەم major dense line cleft هەیە بۆ جوڵانی allow transit movement of cytoplasm for membrane maintenance باشە طبعا ئەم myelin cleftەنە پێشانوترێ Schmidt-Lantermann cleft کە لە فیگەری 93 پیشانمان ئەیات لە فیگەری 93 گەری قەت بێمە چیمان هەیە کاکە جۆن ئەم خەتە سپی ناوەڕاست ئەمە ئەگزۆنەکەیە ئەمەش myelin sheathەکەی بە دەوریە ئەمانە Lantermann cleftە کە لێرەیە Lantermann cleftێکت بۆ گەورە ئەکات ئێستا گەری قەبی ئەمە ڕسمەکەی بۆ گەورە کردویت ئەمە چییە ئەمە ئەگزۆنەکەیە دەستخۆش ئەمەش ڕگەری قەت بی هینە ئەمە ئەم خەتانە هەر هەمووی major dense line-ەکانە ئێستا گەری قەت بی تۆ خەتێکی سپی ئاوات هەیە من پێم نەوتی لە بینی major dense line-ئەکانە بۆشایی هەیە ئەمەیە بۆشایەکە بەس ڕەنگە تۆڵی باش لێرە بۆشایە کوانێ ئەوە تا ئەم بۆشایە ئەمە ڕێک ئەو خەتەیە با من بە جوانی خەتەکە بۆ بکێشم ئەوە تا خەتەکە جوان پێشم ئەگەری قەت بێ ئەمە لایەکی ئێستا ڕەنگەڵی باشە ئەیکوانە خۆتۆ تەڕسمەکەیە دانێک تیا ئاواش ئەو کۆ وایە ئەگەر دقت بێ ئەوە تا ئەم بۆشاییە myelin cleftەکەیە myelin cleft ئەم خەتانش خەت ئەمە major dense line هیوادارم تێبگەن اینجا of course لە دیوی دەرەوەشیانەوە هینمان هەیە ئەو زەم ئەگەر غڵەت نەبم ئەمە دیوی دەرویانە ئەمە intra periodic
لاینەکەیە ئیترەمە گەریقەبی ئەمەشمان هەیە بەم شێوازە ئەوە بۆ ڕەشەکەم ئەم ڕەشکردنە بۆچی ئەم ڕەشکردنە بۆی کە تێبی کە ئەم ڕەشە ئەم خەتەیە ئەم خەتە ئەمەی خواریشەوە ئەو خەتێ ئیتر نازانم جۆن ڕستمەکەم شەڕاکردیانە وەڵای ئەنی خۆڵ ناگرێت جۆن شەڕام کرێتەرەها خواتانگرێ بن جۆن شەڕم نەکرد ئەترمەش باسی نۆتس ئۆف ڕانڤێرە بکات جەرە پەرەی نۆتس ئۆف ڕانڤێرمان نییە با بەردەوام بین ئیتر ئەماڵێ faintly seen ultrastructurally in the light microscope عفوا light what ئەوەڵی نووسینەکەم لێوەم بوو faintly seen ultrastructurally in the light staining layers are the intraperiodic line that represent the opposed outer bilayer ها وكم فهمتي outer bilayer Schwann cell membrane لكاتك Magellan's line inner area. It members of Schwann cell have a higher proportions of lipid than do other cell membrane. Lipid is ortera. And myelin sheath serve to insulate axon and maintain a constant ionic microenvironment suitable for action potential. It is between adjacent Schwann cell of an axon. The myelin sheath show nodes of Ranvier كجاي بيوتد بونمنا أما أكزونيكا بونمنا أما تنجري أمر سوان كشا بونمنا أما شوانسلكا أما لملا شوانسلك تيش مان هي ومشوازة أعلم بينك شوانسلت يعني gapeka بوشايكا بتر nodes of Ranvier where the axon is only partially covered by interdicting Schwann cell process. إتلم بوشاني هاتبن of course إموتمان لو شوني كمالين شديتيا channel تيانية بس لقابكان nodes of Ranvier channel تيانية بويا jump. At this node the axonema is exposed to ions in the interstitial fluid and has a much higher concentration of voltage gain channel which renew the action potential and produce saltatory conduction. The nodes of Ranvier jumpaka bots of nodes of Ranvier jumpaka bo چونکە تۆ ئەمە باڵین ئەمە مالین شیتێکە جمپی کرد ئەمە مالین شیتێکی ترە تۆ ئەگەر لەناوە سۆدیەمە بێت سۆدیەم بۆ منە سۆدیەم ئابێریا ئەڕۆن لێریا هیچ چەنەڵێک نییە بەس کە گەشت ئێرا پڕ لە چەناڵ دنیایەک سۆدیم دەتە ژوورەوە ئەڕۆن لێریا دنیایەک سۆدیم دێتە ژوورەوە لە گاپەکانە سۆدیم مێنە ژوورەوە ئیتر دەڵێن تۆپ ئەکزۆن Ensheathed by one Schwann cell, the internodal segment varies directly with axonal diameter and ranges from 6 بوصل 50 مايكرومتر وزود بالنسبة للحال يتم قري قدش بي Schwann cell أعمى nodes of Ranvier يتم جرى خطان بيخونو ك Schmidt-Lantermann or myelin cleft لبيني major dense هنا كان لاين كانت شونية رسمي خوارەوە بۆ باسەکە ڕسمی سرد و باسەکە anyway upper diagram show what lower diagram show what وەرە بۆ unmyelinated fiber زۆر ئاسانە unlike CNS where many short axons are not myelinated at all هەنێک central nervous system ئەکزۆنەکان کە زۆر کورتن unmyelinated نین ڕێک demyelinated واز دۆ بێنە unmyelinate لە بینەکایە کەواتە نەک وەکو myelinate نەک وەکو CNSیش کە زۆر شۆرت بێت و demyelinated بێت ئەڵێ all but course among the other neuronal or astrocytic process the smallest diameter axon of the peripheral nerve are still enveloped with a simple fold of Schwann cell ئەم خانە پێم ترێ unmyelinated fiber do not however undergo multiple wrapping to form myelin sheath فیگەری 921 وەکو مەڕوونایەت بەڵکو چۆن ڕوێت وەکو فیگەری 95 ڕوویە کەمە unmyelinated ئەکزۆنە Schwann cell تەبەن جیاوازێکیش هەیە unmyelinated لەگەڵ myelinated myelinateەکە Schwann cellێک کەڤەری یەک ئەکزۆنەکات لە unmyelinateەکەیە Schwann cell کەڤەری چەندانێک ئەکزۆن ئەکا لەبەروی کە ئەتوانێ دایان پۆشێ بەڵام بە یەک جار دایانە پۆشێت یەک دیو باشە It is the unmyelinated axons are enveloped by the Schwann cell, but there are no myelin sheath around them. Here's wrapping on the Doriania. Ama unmyelinated. Trama an unmyelinated nervous, each Schwann cell can enclose portions of many axons with small diameter. It is without the thick myelin sheath, nodes of Ranvier, نابندرد لأنمyelinated كندبو. It is voltage gate functional evenly distributed بسر membrane with their impulse conduction is not saltatory and is much slower than of the myelinated axon. لجديك أويكا أعوى باز بات چونچونيا أم دوای خوي اكتيفيتاكا أو دوای خوي أها توزي خاوشتاكا صدم شال بدوي صدم شال كريتوا باز أجر أعوى باز بات أم أجر أعوشتاكا زين قلت شوية
من بتڵێکم پێیە نەفەر بە نەفەر بیەم تا بگەم بەو سەر یان دەبەکە بەدەستم فڕێم هەتا ئەو سەر ئەم ئەگرێتەوە بەدەست فڕێ ئەیا بەو سەر کامیان خیاتر بتڵەکە ئەگاتە ئەو سەر باشە ئەوە ئێتر لە باسی نێرف ئۆرگنایزیشنە بەوە کەمە دکتۆرەکانی هەموو زانکۆکان گرنگی بەم بابەتە ئەیەن چونکە مۆزوعی پەردە ئەوانە مهمە باشە کە چۆن شتەکان داپۆشراوە لەسەر ئەم ڕسمە تێتەگەیان ڕسمەکە زۆر خۆشە و زۆر ئاسانە ئەگەری قەت بی ئێمە بە گورزە دەمارمان هەیە دەمار باشە گورزەکە چۆنیە ئێمە با بڵین ئەمە یەک دەمارە ئەمە یەک ئەگزۆنە ئەگەر یەک نیورۆن بێت بە شتێک داپۆشرابێت پێی ئەوترێ ئیندۆنوریەم ئیندۆ دایم شتێکە زۆر لە ناوەیە اینجا ئەگەر دنیایەک نیورۆن هەمان بە ئیندۆنوریەم بێت مەسن ئیندۆنیورم ترمەش سێپتەمە ئەیکا بە سێپتەمێکەوە ئەگەر بە یەک دانیتر داپۆشرابێت پەردەیەکی تر واتە پەردەیەک یەک دنیا ئیندۆنیورم داپۆشێ پێی ئەوترێ پێرینوریەم ئیترمەش فازیکڵێک تەبن of course پێرینیوریەم کە دنیایەک ئیندۆنیورم داپۆشێ کە نێرە فایبەرەکانە پێوترێ فاسیکڵ کە فاسیکڵ لە مەسڵیش لە چاپتری دوێمە باسەکەین هەمانە ئیتر کۆمەڵە فاسیکڵێکیش پێکەوە کە بە شتێکی داپۆشراوێت پێی ئەوترێ ئێپینوریەم ڕێک ئەم ئەڕێنجمنتە لە چاپتریدا لە مەسڵە باسێکین لەولا پێی ئەڵێن ئێپیمایسیەم دوایەکە پێری مایسیەم اینجا ئیندۆمایسیەم ئیتر لەولا لەتی ئەگزۆنوانە ئەڵێن سارکۆمێر و مەسڵ فایبەر و بڵا ئیتر لە بینی فازیکڵەکانیشا تۆ بڵەد ڤێزڵ ڤین و ئارتری و هەیە اینجا وەرە بۆ ئەم ئێرا ئەگەر دیقەت بی ئەمە خەریکەڵم ئێپیمایسیەم ئەمە ئێپینوریەمە باشە ئەگەر دیقەت بی ئێپینوریەم چی داپۆشێت باشە دنیایەک لە پێری نوریەم ئەگەر دیقەت ئێمە پێری نوریەم ئەمە گورزەکانە هەر گورزەیەکیش لە ئێن پێگاتووە ئێنەکەش لێرە نێرە فایبەرە کە نێرە فایبەرەکان بە ئیندۆمایسیم ناسۆری بەشی باسی مەسڵم کرد بە ئیندۆنوریەم داپۆشراوە کەواتە نێرە فایبەر ئیندۆنوریەم یەک گورزە فازیکڵ بە پێری نیوریەم کۆمەڵێک لە فازیکڵ بە ئێپینوریەم ئیتر وکوتمان لە بینی فازیکڵەکانیشا چیمان هەیە ئەمە ئارتریە ئەمە ڤینە چۆن نەزانم ئەمە لومنەکەی گەورەترە ئەمە گەریقەت بەی تونیکا میدیا و شتەکەی ئەستورترە بەرحاڵ ئەمەش ڕسمێکی جۆنە خراپ نییە ئەگەریقەت ئێمەش ئێپینوریەم پێرینوریەم ئەگەریقەت بێ هاوتمان پێرینوریەم سێپتەمی هەیە پێرینوریەم ئەمە سێپتەمێک سێپتەمەکانم شازە ئەیکا بە سێپتیشنەکە بە کۆمپارتمنت پێرینوریەمەکە سێپتیشنەکات ئیترەمەش ئیندۆنوریەم دنیایەک ئیندۆنیورم دنیایەک بازنە ئەمەش سێپتەمەکەیە ئەو سێپتەمی کە ئەریا ئەو خەتەیە باش ئەترەمەشمان هێمە ڕسمێکی زۆر عجایبە ئەی هاوا چەند جوانە ڕسمە ئەمە چییە بزانین سکانە یا نەموت سکانە بەلام و سێر بوو ترانسمیشن بێت ئیتر دیارە شتێک فێربووین لە هیستۆلۆژی خراپنین شتێکی لێزانین ئیترەمە سێکە چەند جوانە فازیکڵێکی پێیاویت ئیترەمە پێرینوریەم دایپۆشیوە ئەمە ئیندۆنوریەم هی هەردانەیەکە لە ناو فازیکڵەکەیە ئیترەمە بڵەد ڤێزڵەکانە ئەمە ڤینە ئەمە ئارتریە ئەمە ئەگزۆنەکانە لێرە لەم ڕسمەیە ئێپینوریەمی پیشان ناوە لە بریکە نزیکە ئەگەر دوورتر بێ ئێپینوریەمەکەش پیشانرات تەواو ئەمە ڕسمەش تەواو بوو ئێساوین بیخوێنە بزانین نێرڤ ئۆرگنایزیشن چۆنیە ئیتر in the PNS نێرە fibers are grouped into bundle to form nerves هاوتمان نێرڤ دروستەکەن تراکت لەسەر بوو لە پێفڵا نێروی پۆتێت ئیتر except for very thin nerves contain only unmyelinated nerve fiber nerves have a whitish glistening appearance بریقەیەنۆ جوانن سپین because of باشە بۆچی وتم جوانن سپین ئەوە قسەیەکی خراپ بکردم anyway جەماعەت دالێبوونەکەم because of their myelin دیارە شتێک لەنە ئاگایی ئەوە خراپە لەنە ئاگاییشا بچەسپێت anyway زۆر خراپ بوو قسە بۆم بکرایە کەچمە کرد بەس وا حسەبەکەن کەچم کردەوە قسە axons and schwann cell are enclosed within layers of connective tissue 94 پێکەنی ناوێشتە گرانێوێت 94 96 94 ئەمە گەریقەت بێڵێ نۆزۆڤرامیر واز دەبێنە ئەمە ئیندۆنوریەم ئەمە کاپیلەری و ئێسەکەش شوان سێڵ نیوکلیسشان ناوە ئیترمە لە 94 شتێکی پێوتوین 96 و 97 96 و 97 96 باسمان کرد
927 لێرەشە کۆمەڵە شتێک و هەیە مەسەن بۆ نمونە فایبرۆبلاستە ئەمە سراوند بای کۆلاجین ئەمە فایبرۆبلاست اینجا of course ئێستا حاڵینە سەری کە ئەپیمایسیەم دێنس ئیرێگولەر کۆنێکت تیشووە نەزانم پێریمایسیەم تەنەکترە بڵا بڵا ئیترمە پێریمایسیەمە ئەمە ڕێتیکولەر فایبەرەکانە ئەمە سەن بۆ نەمە شوانسەلێکە ئەمە مایلینە بە دەوری ئەگزۆنێکە ئەمە ئیندۆنیورەمە ها ئیندۆنیورەم دەوری ئەگزۆنەکانی یاوە ئیتر ئەم ئەیە of course ئەمە ئەگزۆن مایلینێتە ئەم UM ینی unminded ها یەک دانی تۆزە پێوەیە تۆزە تەنەکە کڕەساسیە بەزەمە ڕەشەیە کەواتە ڕاپی کردووە جیاوازەکە ئەوەیە ئەمەش ڕسمێکی جوانە خراپ نییە ئەمە هەموو ڕسمەکانم باس کرد ئێستا بین هەموو جارە لە میخوێنە و هەر ڕسمێک لەسەر مۆزوعەکە immediately around the external laminae schwann cell is a thin layer called endoneurium یەک کسە بە دووری شوانسێڵە endoneurium هینەکانی داپۆشیوە يعني أكزونكا consisting of reticular fibers scattered fibroblasts and capillary reticular fiber هاوتمان delicate بیتەن ماوتم reticular fiber لە مۆزوعی nervous tissue باسەکەین هەل بابەتەکانی خۆیان ئیتر groups of axons with Schwann cell and endoneurium ئەبنە باندڵێک پێیانترێ physical by a sleeve of perineurium دایانە پۆشت ئیتر contain flat fibrocyte with their edges sealed together by tight junction ئیتر from 2 to 6 layers of these unique connective tissue cells regulate diffusion into the vesicle and make up the blood nerve barrier ئیتر ئەم لێرانە کە کۆنێکتیڤ تیشوی تایبەتە و ئەم تای جەنکشن تەرتیباتە بڵد نێرڤ بارێر دروستەکەن کە حتا لەوەشە باسمەگرها لێریا بڵد وێزل و تەرتیباتی تایە کە مەینتێنی فایبەری مایکرۆئینفەرمنتەکەت بۆ کات ئیتر externally peripheral nerves have a dense irregular fibrous coat پێوترێ ئێپینوریەم ئیترمە ئێپینوریەم پێرینوریەم ئیندۆنوریەم لەسەر وەها منەنجیشتیۆشمان هەبوو کە دیورا ئاراکنۆید پیا بەس ناوکو ئەڕێجمندەکە بەراوردێکمەجنا یەک شت نینە هاسە بۆ نەتۆلێرا ئێپینوریەم دێنس ئیڕێگولەر لەولا دوورا دێنس ئیڕێگولەر هەردووکەن ڕووی دەری دەرەوەن ئیتر تەقریباً تۆ لە دروستبوونی شکل ئینسان تەیە کە چەند جوان ئینسان دروست بووە which extends deeply to fill the space between the vesicle ئیتر very small nerves consist of one vesicle فیگەری 928 ئەکرێک فازیکل بێت یان زەنیانەکە چییە very small nerves consist of one vesicle بەستیوێک ئەڵێ هەنێک small nerve یەک فازیکڵە of course شتی شوانیە small nerves can be found in sections of many organ and often show wind in deposition and connected tissue ئەزێن بەستی چییە بەستیوێ هەنجار هەنێک small nerve fiber هەیە لە ناو شانیترایە ئێستا گەر دیقەت بی ئەوە کێ دەرەوە ئاوەیە تەرکیزی تێگیام okay in cross section an isolated resin embedded nerve is seen to have a thin perineurium ئەگەر دیقەت بی ئاماڵەیە هینێکی زۆر ینی زۆر نێروێکی کورتە کە هینێکی هەیە یەک پێرینیوریەمی سادەی هەیە یەک کاپلەری هەیە ئەگزۆنی کەمی تایە بۆ نمونە اینجا شوانسێڵ ئەتر مەڵێ مەنی لارج ئەگزۆن with Schwann cell بەرحاڵ a few nuclei of fibroblasts can be seen in the endoneurium between the myelinated fibers ئیتر فیگەری بی ئەڵێ ئەمان چییە ئەڵێ flattened nuclei of endoneurial fibroblast F ئەمە fibroblast لەناو ئیندۆنیوریەمەکەی هەمانە لەمایان جۆن دەرنەکەوتوە لەمە ڕسمیانە بەس لەم ڕسمیانە ئەوێ پیشانت بات لەگەڵ چی شەمشانیان دەڵێ more oval nuclei of Schwann cell ئێسەکان ئام شتانە Schwann cellن Schwann cell ئەیدا خەبەرەزان با ئەو هینە داخەم ئەو پەنجەرە داوای لێ بن نەکەم دەقە چاوەڕێم کەن ماتووا تەرکیزم زۆر تێگەیات داوای لێ بن نەکەم عەفوم کەن ئەمە Schwann cell و فایبرۆبلاست و ئەمەش پێرینوریەمەکە ئیتر ئەڵێ nerve are held rather loosely in the endoneurium and in low magnification longitudinal section are seen to be wavy neck straight تقريبا wavy neck our straight but باش اتر في section C شو معناه قال section in a section of mesentery and other tissue a highly wavy of any or tortuous deposition of a single small nerve اما single small nerve ك obliquely همانا نازانم بشوازي چی همانا oblique یا transverse piece as the nerve enters and leaves the area in the section اما لشاين ترى امشت بين راوه لراله شاني كي ميزنتري خدان زن كان ميزنتري موضوعي ابدومن وها نيرف كان لشوايه ولشوانيه او يعني او دوباره نك دوباره والله شابدي بانزاي خوين
ئۆکەی کەڵم دووبارەیە ئەوە چکە خون خۆم بۆ تەلام شەڕح کردووە لە شوێنترا بازانم ئێوەش ئەنی هەرو تەلبان کە بۆ ماسکردن ئەنیوی باش ئیترەمە لە ئەخیرا باسێکاڵێ a section of a small nerve will have some fibers cut transversely and others cut oblique within the same fascicle, again suggesting the relative unrestrained nature of the fibers within the endoneurium. تەنها ئەوێ چیت پێ بڵێ کە ئەڵێ هەنیشان بە شێوازی ترانسڤێرس هەنیشان بە شێوازی ئۆبلیک بەبەست ئەوەیە کە فایبەرەکان بە شێوازی ڕێک نەوەساون بە شێوازی لاروێر وەساون anyway ئەوە زۆر گرنگ نییە تۆ خواکە مۆزووی شتە سەرنجەکان ئەها بۆڵدەکان و ڕەنگەکان ناسیتۆ ئەوە زۆر کێشەمان ئەم شتە وردەکانە نییە. The peripheral nerves establish communication between centers in the CNS and the sense organs and effectors كمسلوق gland وترتيباتها afferentەکان سنسەری دووبارەیە information from the internal body regions and environment to the CNS efferent بەعکسەوە لە CNSەوە بۆ effector organەکان command دەهێنێتەوە لە مێشکەوە بۆ target organەکان. Ether nerves possessing only sensory fibers are sensory nerve those کە تەنها impulsi effectorن مۆتۆرە هەنێکشمان هەیە کە میکسە یعنی سنسەری و مۆتۆریشی تایە ئەوە لە مۆزووی نێرڤەکانە باسمان کردووە وەرە بۆ گانگلیا چی ئەمانە structuری ovoid هێلکەیین کە contain neuronal cell body and their surrounding glial satellite cell بیتەنەوە کەوتوان لە peripheral nervous system ئێمە هەنێک بۆنە dorsal root گانگلیامان هەیە کە شقلی خڕن اینجا بە دەوری سەڵبەدەکەیە تۆ ها خانەی سەتەلایت هەوە بە دەوریا بیتەنەوە خانە پەمەنیەکان It is supported by delicate connective tissue and surrounded by a denser capsule. Capsule qui data بدروية. It will be ganglia agora. When agar sensory ganglia bit, ya autonomy ganglia bit, أو connective tissue agora. It will because they serve as relay station to transmit nerve impulse. At least one nerve enter and another exit from each ganglia. إيش خوي كابنايا إيش دري توا. It will be كما وشملي ويزجي وصاني fiber كانه. إتر فايبرك أوصيت فايبرك أروالي درجات باش إتر the direction of the nerve impulse determines whether ganglionaka sensoria يا autonomica أجر بيت هو برو spinal cord وبرو cerebral sensoria أجر autonomic بيت ببي ganglion كان برو organ كان عشان إتر بونتو sympathetic هيك sympathetic يا أوتا chain ganglia lateral ب spinal cord يا أوتا لبيشيو تيبيوتري pre ganglionic باشا كمثلا سيليا ganglion تقريبا لبردمي spinal cord دكايا باشا فرقي هي وقت lateral بيت يعني لبردمي عبت باشا ولا موضوعي autonomy كباس من كده خدام رون لبسير كان تيجن لقصهم كموضوعي pre هنا pre aortic يلا pre aortic جيبيوتت باشا pre aortic pre نازانم pre vertebral بهر سيرش كان بوشي perivertebral ganglia لقل paravertebral ها وشي paravertebral لقل perivertebral بموضوعي sympathetic چونکە sympathetic دائم ganglia كان نزيكن لسنترال nervous system بعكسه يعني parasympathetic ganglia كان دور لسنترال nervous system بل كون نزيكن لganglia كانوا هنجر بيشان تري intramural ganglia يعني رجل لسر organكية يعني رجل نوعياتي باشا أو جروحين ganglia إتلا sensory ganglia receive impulse that go to the CNS sensory ganglia are associated with both cranial ganglia, legal spinal ganglia, the large neuronal cell body. اسمه تو cranial ganglia بونه تو trigeminal ganglia هي بونه. إتر figure nobisno are associated with a thin sheet-like extension of small satellite cells. figure nobisno. إتر ما ganglia وشتي وياها شكلكي هالكي هي بونه. إتر ما fiber كان باشا nerve fibers هاسي كتنجوان أما fiber كان أجزون وشتغان هاتناوا باشا جيش sensory ganglia سيش connective tissue كابسولوكية كوابزانم ل sensoria جوان ديارة بس لأوتوميك زوروانيا إترما higher magnification show small rounded nuclei أما satellite cell كان ها بنما nerve بيت يا بنا cell sorry nerve أما cell بديك بيت ها خانة كان بدورنا شوني سپورت یانە کەن باشە بچنە بۆ ڕسمیکی دواتریش باسمان کردووە مەش دیسان لێرە دووبارە باسیکی تری گانگلیات بۆکە بە زەمان سنسری گانگلانیە ئەمە سیمپەتی گانگلیا ئەڵێ لەمانشە هەر دیسانەوە ئەکرێ تۆ ستلایت سێڵت هەبێت کە دەوروبەری خانەکانی یابێت ئاین لە هەردوو
سنسری گانگلیا و ئۆتۆنۆمی گانگلیا سەتەلایت سێڵ ئەبینرێت. باش ئیترڵێ ئەتر بڕۆنەوە بۆ فیگەری نۆنۆبی ئەوە ڕسمە گەورە ئینەکە بوو ئەها ڕسمی ئەیوبی اینجا نۆسیانزش ڕسمەکە بوو کە ها مۆرەکە و لە خوای ڕەشەکە وەزم ئەو ڕەش و سوورەمە باز نەکرد فیگەری نۆسیانزە. Anyway, sensory ganglia are supported by a distinct connective tissue capsule and internal framework continues with the connective tissue layer of the nerves. باشە کە continuous لەگەڵ connective tissue نێرڤەکانە کە ئەندۆنیوری وانی بێت. باشە the neurons of the ganglia are pseudonipolar and relay information from the ganglions nerve ending to the perimeter of the spinal cord via synapses with local neurons. ئەترەمە بریتەماوە کە مۆزۆی سنسری گانگلیا بۆچی سیدۆینیپۆلەرە کە سنترال پرۆجەکشنێک و پێریفرال پرۆجەکشنێکی هەبوو. وەرە بۆ ئۆتۆنۆمی گانگلیا وەڵای هەر گوناحە ئۆتۆنۆمی گانگلیا بخوێنەوە ئەو دووبارەیە. ئەمانە autonomic nerves affect the effectivity of small muscle, secretion of some gland, heart rate, and many involuntary activity by which the body maintains a constant internal environment homeostasis. Either autonomic ganglia are small bulbous dilation in autonomic nerves, usually with multipolar neurons. Some are located within certain organs, especially in the walls of the digestive tract, where they constitute intramural ganglia. It is the شتەکانی digestive tract parasympathetica and jahaseka. Capsule of these ganglia may be purely defined among the local connective tissue. لكاتيكاوي sensory ganglia وانبو جوان دياربو. Either a layer of stellate cell also envelopes the neurons of autonomic ganglia فيجينو بسنو بشي سياكي. Either although this may be inconspicuous in the intramural ganglia. The intramural ganglia stellate cell جوان نابيندت. Either تو autonomic nerve دو نيرون دو صورة بريغانجلونيكا لەگەڵ پۆستگانگلۆنیکە ئێتر پریگانگلۆنیکی هەردوو سیمپاتیک و پاراسیمپاتیک always کۆلنێرجیکە بەس پۆستگانگلۆنیکە کە لە هینا لە پاراسیمپاتیکە دووبارە هەر کۆلنێرجیکە جگە لە سوێت گلاند سۆری بنەکەم لە پاراسیمپاتیکە هەمووی دووبارە هەر کۆلنێرجیکە سیمپاتیکیش پۆستگانگلۆنیەکەی ئادرینەرجیکە جگە لە سوێت گلاند کە کۆلنێرجیکە کاتەبە لێتان تێک نییە پریگانگلۆنیکی هەردووکیان کۆلنێرجیکە پۆست گانگلیۆنیکی پاراسیمپاتیکیش هەر کۆلنێرجیکە باشە سیمپاتیک پۆست گانگلیۆنیەکەی ئادرینەرجیکە بەڵام هەنێک شوێن هەیە کە فەرقی هەیە بۆ نمونە سوێت گلاند هەر چەنە سیمپاتیکە بەڵام بە ئەستالکۆلین سەپلایەکرد بۆ نمونە یان بۆ نمونە کیدنی ئەگەر هینیش بێت ئەدرینەرجیک بێت دۆپامینەرجیکە بۆ نمونە دیرۆ فەرقانەمان هەیە کێشەمان نییە. The chemical mediators present in the synaptic vesicle of preganglionic axon is acetylcholine دووبارەیە. تۆ ئەو دیتێڵەش بزانین خراپ نییە کە ریسپتەری پۆست گانگلیۆنیک سێڵەکە کە پریگانگلیۆنیک وەرەگرێ نیکۆتینیکە یعنی ئەو ئەستایکۆلینە کە کار لەسەر پۆست گانگلیۆنیکە کات ینی هی پریگانگلیۆنیکەیە لەسەر ریسپتەری نیکۆتینیکی شکات بەڵام ئەو کۆلنێرجیکەی پاراسیمپاتیک کە پۆستگانگلیۆنیکەیەتی ئەیا بە تارگێت ئۆرگانەکان هاچنە ئەم دووبارە ئەستالکۆلینە بەڵام ریسپتەرەکان مەسکردنیکە هیوادارم تێنگن لەو قسانە چکە زۆر دووبارەی ئەم شتانە بۆ خۆم. Anyway, as indicated earlier, autonomic nerves make up the autonomic nervous system, two parts, sympathetic, parasympathetic. وەڵای حەز ناکەم بیخوێنمەوە ئەمە تر تا کۆتایی بۆ خۆتان جێڵم و کۆتایی. وەرە بۆ neural plasticity و regeneration. Despite its general stability, nervous system exhibit neuronal differentiation and formation of new synapses even in adult. ئەم قسە مهمە. ئێمە تێگەشتینەوەی کە نیورۆن طبعا ئێمە توانێت کە ئێمە چوار جۆری خانمان هەیە کە بەشێکیان تازە بن بەشێکیان تازە نابنەوە. ئێپیتێلال سێڵ تازە بێتەوە ئەوە شتێک گۆزانراوە. قسەکەیم زۆر لەسەر مۆزۆی مەسڵ و نێرڤ بووە کە ئەم دوانە دروست نابنەوە. جا قسەکە لەوایە کە ئەڵێ ئێستا ریسێرچ لەسەر ئەوەیە کە نێرڤیش ئەکرێ چاک بێتەوە مەسەڵەن بۆ نەو کەسانی کە بەشێکی برینیان تووشی ئینجرێ بێت ئەکرێ بەشێکی تر لە برینە مەسەڵەن بۆ هێمیسفیرێکیان تێگەچێت هێمیسفیرەکەی تر وشم بڵێ سایناپس زیاو کات کە ئەمە شتێکی زۆر سێر و سەمەرەیە مۆزۆی نیورۆپلاستی ئەوەیە کە تا چەندێک نیورۆنەکان تازە ئەبنەوە نازانرێت. ئێترانە formation of new synapses even in adults لە ئەدڵتا. ئێتر embryonic development of nervous system produce an excess differentiating neurons and the cells which do not establish correct synapses and other neurons are eliminated by apoptosis. هەموو خانێکی ئیمبریۆ وایە کە گەر توانێت دروستیکە ئۆکەی بڕۆ بەخێر شێگە دروستی نەکرد ئەمرێت. In adult mammals after an injury neuronal circuit may be reorganized. قسە مهمە.
دووبارە خۆیان ڕێکەخەنەوە by growth of neuronal process پرۆسەکان دووبارە ڕێکەخەنەوە forming new synapse to replace ئەوانەی کە lost بووە بە ئینجریەکە کەواتە new communications are established with some degree of functional recovery کام recovery سەیروسەمەریە چونکە ئێستا باسمان کرد کە ئەگەر نیورۆن بمرێ سکار تیشو ئەسترۆسایت شوێنێگرێتەوە بەڵام دیسانەوە ئەکرێ ئەمە ئەم نیورۆل پلاستیسیتیمان هەبێت کە سەیناپسەکان ئەکرێ یەک بگەنەوە دووبارە ئەگەرچی 100% نەبێت بەڵام هێشتا هات تۆزێک recovery ئەیات neural plasticity and reformation of the process are controlled by several growth factors produced by both neurons و glial cell کە جەماعەتێکی فامیلی پرۆتینی نیورۆترۆفینەکانن ئیتر ئەمە مۆزوعی neural plasticity بوو وەرە بۆ مۆزوعی neuronal stem cell are present in adult central nervous system located in part among the cells of ependyma لە بینی خەنەکانی ependyma ئێمە stem cellمان هەیە which can supply new neurons astrocyte and oligodendrocyte ئەکەمە شتێکی زەخمە ئیتر fully differentiated interconnected CNS neurons cannot temporarily disengage these connections and divide to replace lost by injury or disease. It is the potential of neural stem cell to allow tissue regeneration and functional recovery within the CNS component is a subject of intense investigation. بۆ لێکۆڵینەوە زۆر مهمە کە تا چەندێک stem cellەکان potentially ئەویان تەیە کە ڕپلێسیکەنەوە باشە ئیتر کوتمان کە not temporarily connectionەکان بگرنەوە دیڤایدکەن بۆ ئەو خانی کە لۆست بووە بەڵام دیسانەوە مۆزوعی neural plasticity بیرمان نەچێت astrocytes do proliferate at injured site and these growing cells can interfere with successful axonal regeneration in structures وەکو spinal cord tract ئێستا باسی ئەو regeneration شتی واکەین ئیتر in the histologically much simpler peripheral nerves injured axons have much تەمەنەوە باسی ئەگزۆنی central nervous system کە ئەستروسەتەکان دروستێکەنەوە باش واز لە سینەس بێنە سینە تۆزە قورسە مۆزوعی دروستبوونەوەکەی peripheral nervەکان ینی peripheral nervous system ئاسانتر دروست دەبنەوە مۆزوعی Wallerian degeneration و یان regeneration ئەگزۆنەکان ئیتر have much greater potential for regeneration and return of function جای سەمەش مەرجی هەیە مەرجی ئەوەی کە ئەگزۆنێکی peripheral nerve چاکبێتەوە بریتیە لە مانەوەی سێڵبەدەکەی ما if the cell body are intact damaged or severed PNS axon can regenerate as shown in the sequence of the diagram مۆزوعی سێڵبەدەکەیە کە ئەبێ بمێنێتەوە باشە وەگەر نەمایەوە دروست نابێتەوە یان جاواش هەیە تۆ ئالم بینیان مەسەمونە ئینجرە بێت ئەگەر ئەم پرۆگزیمەڵە لەگەڵ ئەم دیستەڵەیە بۆشایەکی زۆر لە بینیان نابێت دیستانسێکی زۆر لە بین نابێت چاک نابێتەوە بۆ شوازش یان جەروا هەیە سنسری نێروەکە ئەچێ ڕیجنرێتەکە لەو شوێنی کە شوێنی مۆتۆر بووە لەوێشە مەسڵەکە ڕیگەینی فانکشن ناکاتەوە چونکە تۆ سنسری نیورۆ ئەگزۆنێک و خستە شوێنی مۆتۆرێک ئەها مەرجی هەیە ئەم شتانێک بۆی کە ڕیجنرێت بێت کاتێکە دیقەبی ڕسمی ئەی ئەڵێ نیرۆنێکی بێوەیە هەچی لێ بەسەر ناتووە زۆر بێوەی دانیشتە بە خۆ هیچ کێشەیەکی نییە هەر ئەو کاتەی کە بە سووتانێک بە کەتێک بە شتێک ئەم نێروە تێک چوو چی بەسەر سێڵبەدێکایەت ئەها ئێمە نیزڵبەدیمان هەبوو لەسەرتەیە نیزڵبەدیەکان کەمەکەن ئینجا نیوکلسەکە تۆزێک بەرەو پێریفڕی ئەڕوات باش ئەمە تووشی سترێسێ بوو پچڕا بەشێکمان هەیە پرۆگزیمەڵە بەشێکمان هەیە دیستەڵە ئەوەی کە دیستەڵە بە لەلایەن مایکرۆگلسەکان پارچە پارچەکرێت تەواو دیجنریت بێت و ئیتر سەپۆرتی لەلایەن سێڵبەدیۆ بۆ نەماوە باش ئەمە بوونی نەما پرۆگزیمەڵەکە دەستەکەن بە ڕیئەلاینمنت واتە شوانسەڵەکانیان خۆیان ڕیزە بەسن ئەها بە شێوازێکی جوان ڕیزە بەسن ئیتر دوای ماوەیەکی زۆر بەم شێوازە ڕیجنریت بێت ئەگەرچی سەرتای تۆ نیزڵبەدی شتەوەکەمە دوای کا دروستێکەکەنەوە دووبارە و وەکو خۆی لێتۆ دوای 3 مانگ بە خێرایی ئەگزۆن گرۆتەکە بە خێرایی 0.5 بۆ 3 میلیم لە ڕۆژێکە درێژە بێتەوە هیوادارم ئەوە تێگەشتبن تەبەن مۆزوعی ئەم ڕۆشتنی شت بەسەر ئەگزۆنەیە ئەم خێرایە بۆچی گرنگە ئێستا ئێمە شتێکمانەی بترێ ڕێبیس بۆ منە ئەوەی کە ها ڤایرۆسی ڕێبیس کاتێکە مەسەن ئاتن خۆی سەگ زۆر باوە گازی لە بگرێ بەس خۆی لە چقەڵ و نازانم هەنێک جۆری حیوانەتە ئەم ڕێبیسە هەیە تەبەن لە هەموو جۆری سەگێکا ڕێبیز نییە ئەو سەگانی کە ئینفێکت بن بە ڕێبیز قسەکە لەوانە کاتێکە مەسەمونە سەگێک دولەڕیەوە تەوان سەگێک قەپەگرێ لە دەستیا بوونە شتێک بۆنە دەست یا بۆنە بڵین قاچ چونکە قاچ دۆزە دوورە لە سنترال نەرڤس سیستەمەوە ڕێبیس ڤایرەس تارگێتەکەی سنترال نەرڤس سیستەمە
تۆ قەبیلە نێروێکی قاچ نەگرتووە پێریفرال نێرڤە ڕێبیسیش بە نێرڤا سەرەکەوێت ڕۆشتن بەسەر نێرڤان زۆر خاوە تاوەکو ئەم ڤایرۆسە لە قاچۆ ئەگا بەسەر کاتێکی زۆر و لە بەردەسایە تاوەکو چارەسەرێکیت ئەگەری هەمای نەکەیت هەفتە لە بەردەسایە بڕواکە هەفتە لە بەردەسایە چونکە ڕۆشتنەکە ئێستا لە ڕێی باسی گرۆتە بەس ڕۆشتن ئەگەر بۆ نە 3 میلیۆن پێردەی بێت لە ڕۆژێکا 3 میلیۆن ئەم ڤایرۆسە ئەستە پێشەوە ئێستا بۆنە من بیرمە ساڵی پاکەیسێک لە هەولێر بە ڕێبیز مردبوو بەس بۆچی بە ڕێبیز مردبوو کرێکارێکی عەرەب بوو ساڵەکە گازی لە سەری گرتبوو ئەین لە دەموچاو و گوپمانی گرتبوو گوپ یەکسەر لە سنتەر نەرڤستەمەوە نزیکە تاو گۆشتبووی خسخانە و تووشی مۆزووی هایدرۆفۆبیا وانە بوو کە ینی سیمتمەکانی ڕێویز تێ دەکەوت یەکسەر لە 9.9 فەیتەڵە یەکسەر ئەمرێت باشە قسەکەی من ئەو لە مۆزووی گرۆث و ڕێیتەکە ئەم ینی خێراییە بیزانە خراپ نییە باش ئێترەوە سیکوێنسەکەش دووبارەیە لەکوێ بووین لێرا بووین ئێترە ئەگەر دیقەت بی distal portion ئەکزۆنەکە isolate from their source of new protein and organelles degenerate ینی ئەمە بۆ نەبەشی یەکەم نەبوو کە ساغە لێرا قرتا دیستەڵەکە ئەمرێت ئیتر the surrounding Schwann cell de-differentiate shed the myelin sheath and proliferate within the surrounding layer of connective tissue ئیتر تۆزێ لەو ینی دروست بنەوە cellular debris including shed myelin is removed by blood derived macrophage macrophage بانتیاها خانەمۆرەکان کە سەپشانی میایت which also secrete neurotrophin to promote anabolic events of axon regeneration کەواتە macrophage لە مۆزووی شوڕی پێرا بەشدارە هێرشا ئەگزۆنەکەت بۆ regeneratەکات ئیتر onset regeneration is signaled by changes in the pericardium that characterize the process chromatolysis ئیتر بۆ سەڵبەتەکە swell slightly nasal body substanceەکە initially diminish کەم بێتەوە نیوکلەسەکە ماگری دەکات peripheral position ئەچی بۆ قەراغەکان لە سەڵبەتەکەیە ئیتر proximal segment ئەگزۆنەکە close to the wound degenerate for a short distance but begin to grow again distally as new nasal substance appear ئەڵێ لێریا کە تقریبا ئەوە هیچ دیستەڵەکە ئەمرێت proximalەکەش تۆزێکی کۆتایەکەی ئەمرێت ینی هەمە تۆزێکی ئەمە خێرشی ئەمیش تۆزێک ئەمرێت بەڵام تر لەودا ڕێجنرێت دەکاتەوە باشە ئیتر کاتێک کە نیل سەبستانس دووبارە پیا بووە و دیبرەکان هەمووی لابرا شەخەڵ و پەخەڵەکە the new Schwann cell aligned to serve as guide for regrowing axon ئەبێت جوان align بن and produce polypeptide factor which promote axonal overgrowth motor axons re-establish synaptic connection with the muscle و functioning muscle restored however medical application regeneration peripheral nerves is functionally efficient only أقصى مهمة when the fibers and the columns of Schwann cell are directed properly fiber كان وريزباندي Schwann cell كان جوان align بن ورق بن أجرنا إسأله in a mixed nerve تو mixed nerve شيء sensory كتياو motor كتياو وانيا أجر regenerating sensory fiber grow into columns formerly occupied by motor fiber connected to motor end plate function of the muscle will not be reestablished أجر sensory بچه لەسەر ئەو کۆڵمانە ڕێجنەی بێت کە کۆڵمەکان پێشتر مۆتۆفایبر لەسەر بووە ئیتر تۆ مەسڵەکەت ڕێجنێت نابێتەوە نابێت سنسەری لە شوێنی مۆتۆرا ڕێجنرێت بێت یان when there is an excessive gap لە بینی distal و proximal segment of cut or injured peripheral nerve or یان distal segmentەکە disappears altogether هەمووی نامێنێت یان بۆنە لە حاڵەتی ئەمپوتیشنی لیمبێکە لە کاتی تاو قرتاندنی پەلێکە تۆ کامل نێرڤەکە دیستەڵەکەی وێران نەکەیت The newly growing axon may form swelling neuroma that can be source of spontaneous pain. طبعا أو نيورومايا بوي بتر نيوروما أكو توبلك لماس وايا خدنا زين كتوبلك ماس عادة بيوتريا تومر أو تومرش بناينا بعها بيوتريا نيوروما كما بقول تكي خدنا سيشكن بو أموشا مورتنز نيوروما كزوكاد لقاشة أمشترويا ك ئەگزۆنەکە ڕێجنێت نابێت تۆزێک ئەبنۆرمالی پرۆلیفرێت دەکات ئەگزۆنەکە هەڵە ئاوسێت سوێلینگ دروست دەکات کە هەڵاوسێت ئەبنۆرمالی ئەو ئەگزۆنە فایری ئەکشن پۆتێنشیەل دەکات و ئازار پیشان ئەیات ئەمرتی بۆ نێرڤ سیستەم هیستۆلۆجی هیوادارم بابەتەکەم حەقم پێیا بێت هێنە سەر مەسڵەتی شوو ئیستراحەتێکی باشی بۆکەین لەبەری کە مەسڵەتی شوو بەس تەنها
چاپتەی نێرڤە سیستەم بوو کە ئەوانە زۆر دوور و درێژ بوو ئێتر ئەمانتر ئاسانە و کورتخایەنە و ئەمە گەر بە 2 ساعات بوو بێ ئەمانتر بە ساعاتێک تەواو کۆتایی پێێنین دەشتان ساغوی هۆدارم حەقم پێیابێت